بەرەو ژیانێکی پر لە سەلامەتی و ئاسوودەیی. ڕەنگە هەموومان نەتوانین وەرزشوان بین، بەڵام هەموومان دەتوانین وەرزش بکەین. وەرزش بکەین بۆ تەندروستی جەستەیی و دەروونی. وەرن با وەرزش بەشێک لە ژیانمان بێت. هەر جارە لەگەڵ کەسایەتییەکی وەرزشی لە بەرنامەی پێنگاڤدا گفتوگۆ لەسەر وەرزش دەکەین. هەموو ڕۆژانی چوارشەم کاتژمێر یازدەی بەیانی لە ڕادیۆ و سۆشیال میدیای کوردستان 24. جیهان کتێبخانەیەکی گەورەیە، کتێبەکان ئەزموون و تێگەیشتنە جیاوازەکانن. بۆ ئەوەی ئاگاداری ئەزموونە سەرکەوتووەکان بین، دەبێ کتێب بخوێنینەوە. کتێبخانەکەمان جیهانی بەردەستی ئێمەیە. زیاتر لە کتێبێک لەگەڵ نووسەر و وەرگێرەکان دەکەویتە گفتوگۆ لەسەر یەک کتێب زیاتر لە کتێبێک باس دەکەین. هەموو پێنجشەمبەیەک کاتژمێر چواری ئێوارە لە ڕادیۆ سوسیال میدیای کوردستان 24 بیسەر و بینەری بەرنامەی زیاتر لە کتێبێک بە. گەر حەز دەکەیت گوێت لە بەرنامەیەک بێ باسی فلم، زنجیرەی تەلەفزیۆنی، ڤیدیۆ گەیم و تەکنەلۆژیا بکا، باشترین شوێنتان دۆزیوەتەوە. من ژیرم لە بەرنامەی بە ژیری لە ڕادیۆ و فەیسبووکی کوردستان 24 هەموو سێشەمەیەک کاژمێر چواری دوای نیوەڕۆ ئێوەش دەتوانن بەشدار بن. سڵاو ڕێز و خۆشەویستیم هاوڕیانی خۆشەویست بەخێر بێن بۆ ئەڵلقەیەکی نوێی بەرنامەی بەژیری من ژیر زیاد لە رادیۆی کوردستان 24 بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتانم وەروە لە channel ی یوتیوبی ژیر بە شێوی live stream لەگەڵتانم هاوڕیانی خۆشەویست بەخێر بێن بۆ بەرنمەیەکی پڕزانیاری دەتەوەری ئەوڕۆ دە تەوەرمان هەیە لەگەڵ کاکە ئاری خۆشەویست لە رادیۆ کوردستان 24 لەگەڵتانین سڵاو کاک ژیر. خۆشەویستانم دە دانە تەوەرمان هەیە ئەوڕۆ تەوەری باشمان هەیە تەوەری سەرنجڕاکێشم هەیە ئەوڕۆ باسی بکەین لەگەڵ کاکاری خۆشەویست تەوەری یەکەممان باسی تۆیۆتا دەکەین هێرش دەکاتە سەر کۆمپانیای ئەپل ئەه بۆ چییە لەسەر چییە تەوەری دووەمم باسیەوە دەکەم ئەپل کۆتایی بە فرۆشی ئامێری HomePod هێنا لەبەر چییە و تەوەری سێم باسی فیلمی ئەڤەتار دەکەین کە بە پێش Avengers Endgame کەوتەوە چۆن ئەو شتە ڕوویدا تەوەری چوارەم باسی وەرزی شەشەمی یاخود وەرزە نوێیەکە و دوایین وەرزی زنجیرەی Peaky Blinders دەکەین تەوەری پێنجەمە باسی یاریێکی دیکەی گەورە دەکەین کە لەسەر Game Pass بەردەستە یاری Outriders تەوەری شەشەم باسی Justice League دەکەین کە مناقەشێک لە بینی کریستفەر نۆڵان و زاک سنایدەر ڕوویدا باسی چی کرا و کریستفەر نۆڵان چی بە زاک سنایدەر وت تەوەری هەفتەمە باسی نێتفلێکس دەکەین کە هەوڵ دەدا ئیدی خەڵکی account ی نەدەنە یەکتری کە لەوانەیە شتێکی باش نەبی لە بەکارهێنەرانی نێتفلێکس لە کوردستان و هەشتەم تەوەر باسی ئەوەی دەکەین Google Chrome باشتر یاخود Microsoft Edge دوو browser ی زۆر بەناوبانگە سەر لە جیهاندا تەوەری نوێم باسی کەشتێک کەشتیەکی لە شێوەی نوح دەکەین لەسەر مانگ بڕیارە دروست بکرێ تەوەری دەیەمیشم باسی ئەوەی دەکەم کە PlayStation 5 ێکیان دروست کردیە لەسەر شێوەی کۆمپیوتەرێک سیستەمەکەی وەکو کۆمپیوتەرەکە cooling system و ئەوشتانەی هەیە بابەتی بابەتی سەرنجڕاکێشمان هەیەەوە بەڕاستی تکا دەکەم تا کۆتایی بینەر بن بابەتی زۆر خۆشمان هەیە ڕۆ باسی بکەین ئەگەر لە رادیو کوردستان 24 گوێبیستمانی دەتوانین لە ڕێگەی ژمارە تەلەفۆنی 066 210 24 88 066 210 24 89 پەیوەندی بە بەرنامەی بەژیریەوە بکە لە هەر شوێنێکی کوردستانی تاوەکو بۆچوونی خۆ لەسەر بابەتەکان دەربڕی و ئەو کەسانەی کە بە شێوەی live stream لە channel ی یوتیوبی ژیر سەیرمان دەکەن دەتوان لە ڕێگەی نووسینی comment بەشداری بکەن و بۆچوونی خۆتان بنووسن هەر کەسێک comment ێکی باش و جوانی کرد لەسەر ئەو بابەتانە دەیخوێنمەوە و ئاماژە بە ناوەکەشی دەکەم خۆشەویستان با بینە سەر تەوەری گەورەمان تەوەری گرنگمان ئەویش باسی ئەوە بکەین کە تۆیۆتا یاخود کۆمپانیای تۆیۆتا کە بەرهەمهێنەری بێگومان یەکە لە بەناوبانگترین براندەکانی دروستکردنی ئۆتۆمبیلە هێرش دەکاتە سەر کۆمپانیای ئەپل ئەپل کۆمپانیا تەکنەلۆژیەکە کە ئایفۆن و ئایپاد دروست دەکە یاخود بابەتی تەکنەلۆژی بەرهەم دێنی بڵاو دەکاتەوە تۆیۆتا کۆمپانیایەکی زەبەلاح. ژاپۆنی بەناوبانگ لە کوردستان زۆر زۆر بەناوبانگە لە هەموو جیهان بەناوبانگە پڕفرۆشترین ئۆتۆمبیلی هەیە لە ئەمریکای لە هەموو جیهانیش ساڵانە پڕفرۆشترین ئۆتۆمبیلی هەیە تۆیۆتا لو هێرش دەکاتە سەر کۆمپانیا ئەپڵ ئەوەی دیلێت بکە ئەو پارچەی تۆیۆتاکەی ئەو بە هەڵە لەمان نایە هەستم کرد هەڵەیە هەستەکم ئەمیش هەستەکم کرد هەڵەیە خۆشەویستانم تۆیۆتا کۆمپانیایەکی ئاسان نییە قسەی لەگەڵ بکرێ مەبەستەکەم لەو قسەی چییە کۆمپانیای تۆیۆتا یەکە لەو کۆمپانیانی کەوا زۆر بە دەگمەن پرێس کۆنفرانسی هەیە زۆر بە دەگمەن قسە لەسەر کۆمپانیای دیکە دەکەن واتە کۆمپانیایە کە زیاتر ئەوەندە زەبەلاح و گەورەنە باس باسی هیچ کۆمپانیایکی دیکە ناکەن لەبەرەوەی ئەگە بێت و کۆمپانیاکەت ئەوەندە زەبەلاح بیاری باسی هەر کۆمپانیایکی دیکە بکەی بە باشە بە خراپەتەوە ڕیکلامی لۆ دەکەین جا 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 کێشەکە چییە؟ لە چەند هەفتەی ڕابردوو هاوڕێیان دەنگۆی ئەوە بڵاوکرایەوە کەوە ئەپل خەریکی بەرهەمهێنانی یەکەم ئۆتۆمبیلی کارەبایی خۆیتی کە شتێکی surprise نییە دەتوانین بڵین لەبەرەی زۆربەی کۆمپانیای تەکنەلۆژیەکان ئێستا هەوڵدەن ئۆتۆمبیل دروست بکەن بەڵام لێکدانەوەی جیاوازی لێکەوتەوە ئەپڵ ویستی لەگەڵ کۆمپانیای کیا و هیۆندای هیۆندای کۆری لەگەڵ دوو کۆمپانیا پێک بێ ئەپڵ تەکنەلۆژیایەکە دروست بکە کۆمپانی ئەو کۆمپانیا هیۆندا و کیە کە هەردووکیان یەک کۆمپانیانە ئەوان هەیکەلی ئۆتۆمبیلەکە دروست بکەن و ئەپڵ لەگەڵ چەند کۆمپانیایکی دیکەش خەریکی ڕێککەوتن بوو کە پاتری دروست بکەن چونکە دانای ئۆتۆمبیلەکەیان کارەبایی بی بەڵام نەگەیشتنە هیچ ڕێککەوتنێک و پرۆژەکە فەشەلی هینا. وە چ پاتری ئایفۆنی بێ ماڵمان وێران. ئازە نەگەیشتنە هیچ ڕێککەوتنێک جا کێشەکە چی بوو چی نەبوو زۆر خەڵک دەڵێن کێشەکە لە دروستکردنی پاتری بوو چکە بەڕاستی گرنگترین گرنگترین بابەت لە دروستکردنی ئۆتۆمبیلی کارەبایی پاتریەکەیتی بەڕاستی چکاتوە بە پێی پاتری واتە مەچینەت نییە چکە مەچینەی ئۆتۆمبیلی کارەبایی زۆر جیاوازە لەگەڵ مەشینەی ئۆتۆمبیلی ئۆتۆمبیلەکەەوە بە گازوایل یاخود بە بەنزین کار بکە تۆیۆتا سەرۆکی جێبەجێکار واتە پێی دەوترێت CEO کە بەرزترین پلەی هەیە لەناو کۆمپانیای تۆیۆتای ڕایگەیاند دەڵێ ئەپڵ ئەگە بیەوێ ئۆتۆمبیل دروست بکە بزەبت ئەو هەیە وتەکەی ئەو هەیە دەرێ ئەپڵ با بچی سیستەمی ئەپڵ کارپڵی ها ئەوەی داشبولەکە هەیە تەزیلەکە سیستەمی ئەپڵیە لۆگۆیەکانی لەسرە دەڵێ ئەپڵ با بچی ئەو سیستەمەی لە بۆ ئۆتۆمبیلی عمر چڵ ساڵی دروست بکە ئەو کاتی باسی ئۆتۆمبیلیش دروست بکە ئەو قسەیە مانایەکی زۆری نییە کە ئەوها تەماشای دەکەی مەسەن دەرێت چ دەڵێ ئەپڵ بڕۆ سیستەمی کارپڵی کە تەزیلەکی هەیە ئەپڵ دەکە مۆبایلی connect دەکەی کە مۆبایلەکە ینی مۆبایلت لەگەڵ ئۆتۆمبیلی connect دەکەی سیستەمی CarPlay ەکە کار دەکات چییە ئەو تەزیلەکەیە کە لۆگۆی ئایکۆنەکانی ئەپلی لەسەر ینی ئەوەی چۆن دەڵێی کامل شاشەی مۆبایلەکە کام شاشەی مۆبایل دەستە سەر تەزیلی مۆبایلەکە ئەو پێی دەوترێت CarPlay سەرۆکی کۆمپانیای تۆیۆتا دەڵێ ئەپڵ با بچی ئەو سیستەمەی لەسەر ئۆتۆمبیلێکی عمر چڵ ساڵ دروست بکە ئەو سیارانەی عمریان چڵ ساڵە ئینجا بابێ ئۆتۆمبیلێکی نوێ دروست بکە مەبەستی چییە مەبەستی ئەوەیە کەوا ئەتوو ناتانی بێی ئۆتۆمبیلێک دروست بکەیت کە هیچ پێشینەت نییە لە دروستکردنی ئۆتۆمبیلی مەبەستەکەی ئەوەیە توێتا چڵ ساڵە ئۆتۆمبیل دروست دەکات تۆ ناتوانانی بێ ڕکابری کۆمپانیاکانی دروستکردنی ئۆتۆمبیل بکەیت واتە ئەوەش دروستکردنی ئایفۆن نییە بزەبت ئەوە مەبەستەکەی ئەوەش دروستکردنی ئایفۆن نییە جا زۆر زۆر سەرنجڕاکێشە بەسەرە بینە پێشچاوت چەندە زەحمەتە بچی ئۆتۆمبیلێکی بینی عمری چ ساڵ بی سیستەمی CarPlay لەسەر دابنرێ دادەندرێ نەخێر داناندرێ لەبەر چ داناندرێ لەبەرەوەی ئۆتۆمبیلەکە عمری کۆنە ئەپڵ ناتوانێت لەگەڵ تەکنەلۆژیای کار بکە چونکە بەڕاستی دروستکردنی ئۆتۆمبیل پێویستی بە تەکنەلۆژیای کۆنە ئەو تەهات ئۆتۆمبیل زۆر گۆڕانکاری بەسەر نەهاتیە لە چاو چ ساڵی ڕابردوو هەر چوار تایی هەیە ناشفڕی چونکە هەم چ ساڵ پێشتا خەڵک وا بیری دەکردەوە کە ئۆتۆمبیل دروست دەکرێت دەفڕی ئۆتۆمبیلی فڕیوێ ئا لە فیلمەکان زۆر بیمان بینیوە خەڵک ینی ئەمە زۆر جار دەگەڕێم بابەتی زانستی دەخینەوە کە 50 ساڵ پێشتا نووسرا پێشبینی داهاتویان کردیە وتیان 50 ساڵی دیکە ئۆتۆمبیلی فڕی دەبینین ینی پێشبینیەکان کاتی خۆی وا بە 56 ساڵ پێشستا کەچی نەمان بینی ئۆتۆمبیلی فریمان نەبینیوە ئۆتۆمبیلی فریمان هەیە ئەوش هەلیکۆپتەرە بەڵام وەکو ئۆتۆمبیل نەمان بینیوە کە خەڵکی ئاسایی بتوان لی بخوڕی ئەوەش بابەتێکی زۆر زۆر سەرنجڕاکێشە ئیشاڵ لە ئەڵقەکان دیکە باس دەکەم کە لۆ چ ئۆتۆمبیلی فریمانە لەبەرەوەی ئەتوو ئەها لەسەر جادەی لەسەر شەقامی ئاسایی کە دەڕۆی یاسات هەیە باشە هاتوو چۆت هەیە ئەدی ئەگەر لە ئەوە چی بدات و بڵم ببتەوە بزەبت ئەتو یاسات هەیە ترافیک لە هەوای داناندرێ زۆر ئەستەمە ترافیکی لە هەوا دابنێ نییە ئێستا نییە ئەدی ئەوەی تارێ کەمە مەبەستم خەڵکی ئاساییە. ئێستا تو ترافیکمان هەیە لە هەوا بەڵام بە پلان دەڕوا تۆ هەموو کەسێک ناتوانێت هەلیکۆپتەرێکی لێ خوڕ لە ئاسمان بفڕی ئەو کاتی لە ئاسمان کە بێکدادان ڕوودەدا بەردەبتەوە دوای زۆر خەڵکی شەبوو ینی زۆر جار لە زۆر شوێن بینی و دەڵێ لۆ چم ئۆتۆمبیلی فڕیو نییە لەبەر چ نییە یەک جوابی زۆر زۆر بەسیت بۆچوونی خۆمە بێگومان لەوانەیە ڕاست بێ ڕاست یەک جوابی زۆر بەسیت لۆ چ ئۆتۆمبیلی فڕیمان نییە لەسەر جادێک کە دەڕۆی باشاری سارت عاتڵ دەبی چ دەکەی وەڵا دێ خوارێ دێ خوارێ سار ڕادەگری ئەگەر لە هەوای سارت عاتڵ بوو چ لێ لە چێرەیە بێتەوە خوارێ ناتەوە خوارێ ئاری سیستەمە ڕاوەستا گلیچی کرد ئەو ئەو هێزەی ئەو پەروانەی کە دەسوڕێ ڕاوەستا لۆ پەبجە گلیچکە مەبەستم تەکنەلۆژیە ئەوە ڕاوەستا ئەوە ڕاوەستا چ دەدێت چ ڕوودەدا ئۆتۆمبیلەکە بەردەبتەوە کارەسات ڕوودەدا جام بۆیە ئەو قسەیە دەکەم هەلیکۆپتەر زۆر بە دەگمەن بەربیتەوە لە ئاسمان یعنی دەگمەنە لۆ لەبەرەوەی کەمە ئەو کەسانی کە هەلیکۆپتەرەکە ژێ دەخۆن بێگومان یان پلی پلی سەربازی هەبی یان ئەگە هاتو چۆش بی دەبی تەمرینی بینی بی خەڵکی ئاسایی ناتوان لێ بخورن لەبەر چ لەبەرەوەی ئەگەری بەربوونەوە زۆر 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 ینی ئیزعاجە لە بۆ کەسەکە هەلیکۆپتەر لێ بخوری لە ئاسمان نەزانین لێ بخوری بەربتەوە گیان لەدەستدانی هەیە بەڵام ئۆتۆمبیلێکی ئاسایی کاتێک کە دەعمیش دەکە ئەگە دەعمەکەی مەسەرەن کوشت ئەوەی بڕینی کوشتن و بڕین لەسەر نەبی واتە مردنی لەسەر نەبی ئاساییە ئۆتۆمبیلەکە لا دێ شەقامەکەی دەسای دەکەیەوە کەسی چی بەسە نهاتبی هیچ دەگۆڕێنێ بەڵام لە ئاسمان دوو ئۆتۆمبیل خۆیان لێکدەن کارەسات ڕوودەدا کارەساتی گەورە ڕوودەدا کو مەسەلەی کۆپتەرەکە کە باسی دەکەی خۆ سیارەکەش هەر وایە بە کەمی دروست دەکەی خۆ نییە هەموو خەڵک مەبەست مەبەستی من ئەوەیە خەڵک دەڵێن لۆچ ئۆتۆمبیلی فڕیمان نییە خەڵک لێ بخوڕی لە فیلمەکان دەبینی هەموو جادەکان لە ئاسمانی ئۆتۆمبیل دێ و دەڕوا و دێ و دەڕوا ئەوە ئەوە بە بڕای من ئەو جوابەکەیەکەوە تەکنەلۆژیا نەگەیشتەوە حدێ بتوانانی هات سیستەمی هاتوچۆ دروست بکە لە ئاسمان بە شێوەیەکی خەڵک بەکاری بینی سیستەمی هاتوچۆمان هەیە بەڵام سنووردارە مەسە سیستەمی هاتوچۆمان بۆ چ هەیە لە بۆ فڕۆکەمان هەیە وڵاتەکە وڵاتەچکە هێڵەکەیە بەڵام هێشتا پێکدادان هەر ڕوویدایە یعنی تۆماری مێژوویم سیر کردیا من پێکدادان ڕوویدا لە نەمانی سیگناڵ یان شتێک بزەبت ئەزانبستم ئەوەیە جا تۆ بێ ئەو داتای گەورەتر بکەی هەموو خەڵک بەکاری بینی بێگومان زۆر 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 زیاتر دەبێگە خەڵکی ئاسایی بەکار مەسەرەن ئاری ئەمن حەز دەکەم بێمەسە ماڵی تو بە ئۆتۆمبیلەکەی خۆم دەبێ بێمەسە ماڵی تو ڕسمەکی بگرم و بڕۆم ئەو کێشەیە یان کێشە نیە ئەو کێشەیە ناتانی ئەگە ئۆتۆمبیلی فڕیم پێ بدەتانەوە ئیشەی بکەم مەبەستم لەوەی کە کێشەیە قیمەتشی نامینێت تارە بۆ ئەبێ کۆپتەر بۆ ئەبێ ئەو کاتی سیارەکە بفڕێ ئەخەر ئەگە سیارە بفرێت دەبێتە هەلیکۆپتەر لەبەر دوی پەروانە ناڵێم مەبەستم ئەوەیە قیمەتی کۆپتەر نامینێت قیمەتی تارە نامینێ ئەی ئەجا مەبەستەکە ئەوە ئەخەر لەوانەشە مەسەلەن ئەگەر تۆ ئۆتۆمبیلێکی فڕیوتە بی نەتوانی وەکو تارە وڵات ببڕی لەوانەیە تەنیا بتوانی ناو شاریش پێ بکەی ئەو بەنزینە یان ئەو هەر سیستەمە کۆپتەرەکە ئەو ئیشەکە کۆپتەرەکە ئەو ئیشەی دەکا بەڵام هاژتنی کۆپتەری یەکجار زەحمەتە لێخوڕینی کۆپتەری ئاسان نییە دەنگی زۆرە یەک ناتوانانی ناو شارت و بەسەرەن هەولێر لۆ هەولێر یەک ملیۆن سیارە هاتوچۆ دەکا هەموو ڕۆژ یەک ملیۆن سیارە دە یەک ملیۆن هەلیکۆپتەر لە ئاسمانی هەولێر بی لە یەک کاتدا بەس کەس ئەوە ناتانی نییە بژی. ئەوە لە هیچ لە ئەمریکا شەو شتە ڕوونادا یەک ملیۆن لە ئاسمانەوە بێ مەبەستم ئەجە مەبەستی من نا. ئەوەیە کە ئەو کێشانە عیلاج نەکرایە بۆیە ئۆتۆمبێلی فڕیمان نییە جا مەبەستی کۆمپانیای توێتا کە لە توێتای هاتنە سەر هەلیکۆپتەر و ئۆتۆمبێلی فڕی مەبەستەکەی من ئەوە بکەوە توێتا تعلیقەکی وای لە ئەپڵیدایە دەڵێ بڕۆ خەریکی ئایفۆن بە واز لە دروستکردنی ئۆتۆمبێل بێنە لەبەرئەوەی چل ساڵە ئەمە ئەو خزمەتە دەکەین ئەتو ناتوانی بێ سەر شتێکی حازرکراو کە تەمەنی چل ساڵە تۆ دەبی ئەزمونت هەبی بەس سەبەب چیە ئەپڵ وا ئەپڵ دەداتە ئا ئەو بوارە بالضبط ئەو بوارە ئەو بوارە ئەو بالضبط ئەجا بوارە ئەوە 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 بابەتێکی بزنسە جوانە یان بەڕاستی ئەپڵ لەبەر چ دەیەوێ ئۆتۆمبێل دروست بکا لەبەرئەوەیە کەوا ئەپڵ ئا بزنسەی ئۆتۆمبێل ئەو بزنسەی تیڤی ئەپڵ دایتی ئەوە ئەوە ئەو بزنسەی ئەپڵ دەستی لێدایە ئێستا حالێن تەکنەلۆژیا لە کەمبوونەوەیە فرۆشی ئایفۆن هەموو ساڵێک دادەبەزی نەک ئایفۆن هەم مۆبایل بەگشتی مۆبایلی ئێستا بە عام سامسونگ بی ئەپل بی هەواوی بی هەرچ بی ئەوەندە باشە خەڵکم ساڵی نایگۆڕیاری پێشتر ئایفۆن 5 تا بدەت کردە شش لە بیرمە من لە بیرمە خەڵک گالاکسی S4 و S5 کاتە کە هات یان نانا S3 لەگەڵ S4 کە هات هەر هەموو خەڵک پێکەوە گۆڕی خەڵک ساڵانە مۆبایلی دەگۆڕی بەڵام ئێستا مۆبایلەکان ئەوەندە باشن خەڵک نایگۆڕی یعنی مەسەلەن ئێستا گالاکسی ئێس 21 بڵاو کرایتەوە ئەگەر خەڵک زۆر زۆری بەدڵبی ناچ ساڵشکە گالاکسی ئێس 22 بکڕی جا ئەپل دەیەوێ مۆد بەس ئەتلۆ دەگۆڕی ئەجەوە ئەوە ئەو ئەوە بابەتەکە کەوا پێویستی بە ڤیدیۆیەکی جیاوازە قسەی لەسەر بکەم کات لەبەر چ ئەم مۆبایلم گۆڕیە نا بەس ئەتوش نا خۆ زۆربەی برادەرەکانی خۆمان و بالضبط دەبینی ئەخە ئەمە ئیشی مە چیە تەلەڤزیۆن ئیش بە تەکنەلۆژیا نا ڕاستی بەس ئەتو نا ئەتو خۆ لاداولای بەس چەند کەس لە کوانە دەبینی کە مۆبایلەکان زۆرە. نەک خەڵکی ئێرکوانش بگرە دەرێش هەیە بەس مەبەستم باسی هەموو دنیای دەکەم لە هەموو دنیای خەڵک کەمتر دەگۆڕی بە تایبەتیش وڵاتە زلهێزە ئەنی ئەو وڵاتانی خەڵکیان زۆر بۆ نە هیندستان پێ دوای ئەو شەریکانە دەبی یان کۆمپانیانە دەبی گۆڕانکاری وا بکەم بتوان ئیتر کڕیار مەبەستەکە ئەوەیە ئەپل ئەگە بیەوێ دو تریلیۆن دلارەکەی خۆی بێڵتەوە کە ئێستا خاوەنی دو تریلیۆن دلارە بیەوێ بێڵتەوە دەبی بزنسی نوێ بینتە ناو ئیشەکانی جا فرۆشتنی مۆبایل بە تەنیا لۆی بەس نیە بۆیە پڕداتە ئۆتۆمبیلی چکە بەڕاستی ئێستا ئۆتۆمبیلی کارەبایی مۆزوعی زۆر گرنگە لە هەموو دنیا من تێسلا زۆر بەناوبانگە خەڵک زۆر باز دەکەم ئەپل دەیەوێت لە ئێستاوە کاری لەسەر بکە بەڵام توێتا وچی بڵێ چۆن دەڵێ شەقێکی لە ئەپل داوتی دانیشە جارێ واز بینە واز لە بابەتە بینە ئەو ئیشی تو نییە بڕۆ خەریکی ئایفۆنی بە ئەمە زانانی ئۆتۆمبیلی دروست بکە هەرچەندە توێتا کۆمپانیای زۆر بەناوبانگە بەڵام ئۆتۆمبیلێکی تایبەت کارەباییشی زۆر زۆر کەمە زۆزان بەس یەک ئۆتۆمبیلی کارەبایی تەواویان هەیە یعنی ئۆتۆمبیلی کارەباییان هەیە نیو کارەباییە نیو بنزینە پێیان پێی دەوترێ hybrid بەڵام ئۆتۆمبیلی تایبەت کارەبایی یەک دانیان هەیە پێی دەوترێ پیریەس پیریەسە پیرەسە شتێکی وایە تەنیا ئەویان هەیە گەنا زۆر زۆر پێشکەوتونی ئەویش لە دروستکردنی پاتری ئۆتۆمبیلی ئەوە. هاوڕێیان بێمەسە تەوەری دووەمی بەرنمەکەم هەر لەسەر کۆمپانیای ئەپڵە شکستێکی دیکەی کۆمپانیای ئەپڵ جا نازانم ناوی لێ بنێن شکست یاخود نا بەڵام ئەپڵ شکستێکی دیکەی هینای ئاری بەجدێەوە لێکەم و بێمانا بۆ تەمشە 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 هەر لە سەرتاوە تەمشە بێمانایەکەی بە بڕام لە نرخەکەی بواری زۆر زۆر گرانە 349 دلار ئەپڵ ئەگەر لە بیرتان بێ و کەسانی کە متابعی تەکنەلۆژیا دەکەن لە بیرتانە ساڵی 2010 ئەپڵ ئەو speaker ی بڵاو کردەوە HomePod ئەوەندەی قەبارەی گەورەیە نرخیشی بە گەورەشی بچووکەکەی نوێیەکەیە ئەو هەرزانە ئەو فرۆشی باشە بەس کۆنەکەی ئەپڵ ینی بەپی دەنگۆبی نەک بە فەرمی نازانین چەند فرۆشرا بەڵام بەپی دەنگۆبی ملیۆنە چینە نەفرۆشێت ئێستا کە شکستە لە بە کۆمپانیایکی زەبەلاحی وەکو ئەپڵ جا ئەپڵ دەڵێ هیچی دیکە لەمە دووە HomePod نافرۆشین تەنیا HomePod mini دەفرۆشنەوە تا قەبارە بچووکەکە دەفرۆشن کە نرخی 100 دلارە ئەو speaker ە زەبەلاحە کات خۆی کە 2010 بڵاوی کردەوە بە قسەی ئەپڵی بی ئەم بەکو خۆم جێم دایتێ من جێم لێ بووە بەکاریشم هینایە بەڵام نەم کڕێت تاوەکو ئێستا بەڵام دیم بینیومە لە بۆ ئەوەی بزانم کە چییە مەسەلە دەنگی یەکجار خۆشە بەڵام نرخەکەی یەکجار بێمانا زۆرە مەسەلەن باوەڕ ناکەم هیچ کەسێک ئیلا ئەگەر کەسێک یعنی یان زۆر زۆر دەوڵەمەندە یان کەسێک یەکجار زۆر تەکنەلۆژیای خۆش دێ حەز دەکات شتێکی هەبێ ئیژەی پارەدار بی 350 دلاری بچی بە speaker ێک بدە مەحاڵە لەبەرەوەی لەبەرچە لەبەرەوەی هەموو ماڵێک زیاتر لە یەک تەلەڤزیۆنی تێدایە زیاتر لە یەک تەلەڤزیۆنی smart شی تێدایە زۆربەی ماڵەکانی خۆشمان لە هەموو دنیاە لە کوردستانیش ئینتەرنێتی وایفای هەیە پێویستی بە speaker نییە بەڕاستی تەلەڤزیۆنەکان دەنگیان بەعام خراپ نییە پێویست ناکەم speaker ە بکڕی ئەم یەک بخۆم speaker م نییە لە ماڵەوە وەکو speaker sound system م هەیە لە بۆ گوێگرتن لە مەسن کاتێک سەری فیلم دەکەم sound system ێکی هەرزانم زۆر هەرزانم کڕی لەگەڵ تەلەڤزیۆنەکەم connect م کردیە ئەویان sound system فەرقی هەیە لەگە speaker ێکی لەو شێوازە چکە sound system دەتوانی بە کیبل باشترش دەنگەکان زیادە بتەوە بزەبت sound system هەفت point ەکە دەنگی سیارەی لە right و left ی هەیە دەنگی قسەکردن right و left ی چکە sound system بە ژوورەکە دابش دەبی ڕاست speaker ێک نییە تەنیا لە ڕێگەی بلوتوسی connect ی بکەیت جا speaker ی ئەپڵ یاری کێشەکەی ئەوەیە لەگە تەلەڤزیۆنی connect نابی لەگە پلیستشنی connect نابی لەگەڵ ئێکس بۆکسی connect نابی تەنیا تەنیا لەگەڵ ئایفۆن یان ئایپاد یان ماکبووکی بە ئیسابی ئایف ئەپڵی بی دەبیت دە کێبڵت لە ماڵێ هەبی یەک ئی ئەوە و یەک ئی مۆبایل و یەک ئی تفۆن لە بۆ شانکردنەوەی ئەو کارەساتە لەکنە من هەیە ئەمن دەزانم ئەمن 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 کاتێک کە بمەوێ تەمشا ئەمن شەوان ئەگە بمێ ئەشیاکانی خۆم مەسە شەحم کەمەوە کارەسات ڕوودەدە بەڕاستی کارەسات لەبەر چ مۆبایلەکەم دەبی شەحن کەم ئایپاد شەحن headphone ەکەی خۆم شەحن جگە لە یەک دوو مۆبایلی دیکەش شەحن ئای خێزانم ئەو شەحن جگە لەوەش زۆر جار زۆر جار مەسەلەن پێویستیم بە لاپتۆپیە لەو بەیانی شەشی جدیم پێی هەیە تاقەت نییە مەسەلەن هەموو شوێنێک شەحنی بەکار بینی ئەویش دەبێت شەحندانێ واتە یەک کۆمەڵە cable ئەوها هاتیە ئەوها لەو لایەش کارەساتە بەڕاستی ئەو کێشەیە زۆر ئیزعاجە بینەوە سەر ئەپڵی ئەپڵ دەڵێت تەنیا Home mini دەفرۆشین لەمەو پاش نرخی 100 دۆلارە دەنگی باش نییە وەکو HomePod ە گەورەکە بێگومان لەبەرەوەی ئەو نرخی لەبەر چ گران لەبەری quality زۆر بەرزە بە قسەی ئەپڵی بی بەڵام شکستی هێنا ئەپڵ لە فرۆشتن ڕایگرت خۆشەویستان دێمە سەر تەوەرەکی دیکەم کە ئەکید من لەوەی زۆربەتان لەبەر خاتی ئەو تەوەرەی هاتینە ئەویش بە باسی ئەوەی بکەم کە فیلمی ئەڤەتار دووبارە بە پێش ئەڤێنجەرز ئێند گەیمی کەتەوە. ئێستا ئەڤەتار پڕداهاترین فیلمە لە مێژووی سینەما. ئاری ئەڤەتار نازان بینیوە یان نەبینیوە؟ بەڵێ بەڵێ. ئەڤەتارت بینیوە؟ ئەڤەتار تاوەکو پێش بڵاوبوونەوەی ئەڤێنجەرز ئێندگەیمی واتە تا ساڵی 2019 بە 2.7 ملیار دۆلار 2.7 واتە 2 ملیار و 700 میلیۆن دۆلار لە پلەی یەکەم بوو لە box office واتە لە سینەما زۆرترین داهاتی کۆ کردبیتەوە لە ژمارە یەک بوو لە پاشەوی تایتانیک بوو کە هەردووچی هەر جیمس کامرۆن هەمان یەک مخریج دروستی کردبوو بەڵام کاتێک کە ئەڤێنجەرز ئێندگەیم هات گەیشتە 2.6 ملیاری 100 میلیۆنی فەرق بوو چیان کرد بۆ ئەوەی کەوا بە پێش ئەڤەتاری بکەوتەوە فیلمەکە نمایش خۆی تەوا بوو لۆ دە ڕۆژی دیکە زیاتر نمایشیان کرد درێژیان کرد تاکو پێش ئەڤەتاری کەوتەوە جا بزەبت وەش بوو جیاوازیەکە ئاخیریت بۆ چەند 4 میلیۆن دلار وازم 4 میلیۆن 6 میلیۆنیان فەرق بوو بەڵام ئێستا لە سین لە سین بەهۆی ئەوەی کەوا لە پاش کۆرۆنای مەسەلەن زۆر خەڵک ها دایانەوێت بچنەوە سینەمای بێگومان سینەماکان چ دەکەن فیلمی زۆر بەناوبانگ عرض دەکەنەوە بی دووبارە خەڵک فێرکەنەوە بێنە سینەما چکە بەڕاستی ئێستا هیچ فیلمێکی گەورەمان نییە لە سینەما عرض بکرێت تاکو خەڵکی ڕاکشێنەوە سینەما لە سین چ کرا فیلمی ئەڤەتار دووبارە عرض کرایەوە یعنی ئەو فیلمە بە مەبەستی ئەوەی عرض نەکراوە کە ئەڤێنجەرز ئێند گەیمی ببەزێنی هاوڕێیان بۆ ئەو مەبەستە نییە دوای شتێک هەیە خەڵک ئاری دەمێ باسی ئەوش بکەم ئێستا هەردوو فیلم خاوەنەکەی کۆمپانیای دیزنیە خەڵک شەڕی لەسەر دەکا بزنس بزنس بزنسە بزنس شەڕی لۆ لەسەر دەکەی لۆ پێت خۆشە ئەویان ئەوە بەس ئەمن لۆ یەک شتی پێم خۆشە ئەڤەتارە پێش ئێند گەیم کەوتووە ئێستا زیاتر باس دەکەم بەڵام وەکو پارە زانیت چۆنە وەکو کەسە قسەی دەکەین ئەگەر بری ئەوە لەوەی باشترەوەیە بە نەفەرێکی بری دەستی ڕاست لە دەست چەپت باشترە هەر هەمان نەفەرە هەمان نەفەرە دەستی ڕاست بی دەستی چەپ بی مڵکی خۆیتی مڵکی خۆیتی کابرا فیلمی ئەڤەتار لە سینەماکانی سین دووبارە عرض کرایەوە ئێستا بە فەرمی خاوەنی 2.8 ملیار دلارە 2.8 2.8 ینی 2 ملیار و 802 ملیار میلیۆن دلار بە پێش ئێندگەیمی کەوتۆ ئێندگەیم 2.79 تاوەکو ئێستا واتە ملیۆنێک دلار 2 میلیۆن دلاریان فەرقە تقریبا کە زۆر زۆر کەمە بەڵام ئەڤەتار ئێستا نمایشە بێگومان ئێندگەیمیش دووبارە نمایش دەکەنەوە ئاتا ژمارەیە بەردەوام گۆڕانکاری بەسەر دێ بەڵام من وەکو خۆم بۆیە پێم خۆش ئەڤەتار هاتەوە یەکەم لەبەر ئەوم نییە کە ئەڤەتار فیلمێکی باشتر لە ئێندگەیم لەبەر ئەوم نییە بەڵکو لەبەر ئەومە ئەڤەتار فیلمێکی تەواوە یەک فیلمە بەشی دیکەی نییە ئێند گەیم ئەگەر بتەوێت لە فیلمی ئێند گەیم تێبگەی دەبی نزیکەی 21 فیلمی دیکەی مارڤڵ ببینی ئینجا ئەگەر مەسەلەن نەفەرێک فیلمەکانی مارڤڵی نەبینیبی یەکسەر بێ سەیری فیلمی ئێند گەیم بکە هیچ تێناگا چونکە فیلمێکی تەواو نییە واتە سۆڵۆ نییە بەس لە هەمان کاتیشدا سینەمایەکی تو وای نابینی کە پاش 21 فیلمینی ئەو داهاتە و ئەو ئەوەی ببینی دیارە فیلمەکی سەرکەوتووشە ئاخر ئاری چیان کرد ئەوازای ئێوەش. چیان کرد 21 فیلمە ڕیکلام لە ئەوی دەکەن کە خراپەکارێکی گەورە دێ هەموو مرۆڤایەتی لەناو دەبا یعنی 21 فیلمە ئەوان ڕیکلام لە ئەو بەریەککەوتنەی ئەو دەکەن خەڵکە چاوەڕێ ئەو ئەو خەڵکە چاوەڕێ ئەو وەزعی دەکا تۆ بە من بڵێ هەموو دنیا نیوەی لە ناو چووە لە پاش 21 فیلمی ئێ ئەمن پەرۆشم بچمەوە سینەما بزانم ئایا دنیا کوچا دەبتەوە ئیشێکی عقلانیان کردە بەڵام وەک خۆم من عاشقی فیلمم بۆیە قسەیە دەکەم من دەمەوێت فیلمی سۆڵۆ ئەو فیلمانەی کە هیچ پەیوەندیان بە بەشی یەکەم و بەشی دووەم و sequel و prequel و ئەو شتانە نیە دەمەوێت ئەوانە دایمەن یەکەم بن نامەوێت فیلمەکەوە لەسەر 21 فیلمی ڕاوەستایە ئینجا ببتە پلەی یەکەم بەڕاستی هەرچەندە هیچیان نابنە پلەی یەکەم و پلەی دووەم ئەو قسەیە لەگەڵتانم هیچ فیلمەک لە هیچ فیلمەک باشتر نییە باشی ئەوەی لە پارە نییە چیان فیلمت پێ باشە وەکو خۆت ئەو یەکەمە خۆشەویستان ئازە دەمەوێت لە کۆمنتی بنووسن جەماعەتی مارڤڵی یان جەماعەتی ئەڤەتاری نەدەمێت لە کۆمنت بنووسن پێت خۆشە ئەڤەتار لە پلی یەکەم ببینێتەوە یان ئێند گەیم یاڵە دەمەوێت کۆمنتم لۆ داپۆشم بزانم کامەتان بەدڵترە جەماعەتی ئەڤەتاری یان جەماعەتی ئەڤێنجەرز ئێند گەیمی بابینە سەر بابەتێکی خۆش ئاری ئەوڕۆ باسی زنجیرەی پیکی بلایندەرز دەکەین کە دەزانم ئێستا هاتوو سەیری زنجیرەکەت کرد تەواو هەر هەمە هەموو تەواو کرد ئەو هەیە پیکی بلایندرز هەتاوەکو ئێستا لە بەرنمەی بەژیری باسمان نەکردیە من وەک خۆشم لە هیچ ڤیدیۆیەکی خۆم باسی پیکی بلایندرزم نەکردیە بەڵام بەڕاستی عاشقی ئەو چیڕۆکەمە عاشقی کارکتەری ئەین دروستکردنی ئەو کارکتەرەمە تۆماس شێڵبی ئاری وەرزی شەشەم ئێستا وێنەگرتن دەست پێکستا وێنێک هاوڕیان کە دامان ناوە دەبینین کارکتەری تۆمی دەبینین ئەو کارکتەری تۆمی نییە کلیان مێرفی کارکتەرەکە بەخۆیتی لە بەرامبەر ئاوێنەی ڕاوەستایە جل و بەرگی کارکتەرەکەی خۆی لەبەر کردیە خۆی ئامادە دەکات لە بۆ تەسویری وەرزی شەشەم واتە وەرزی شەشەم بە فەرمی ئێستا لە وێنەگرتنە لە تەسویرە کارکتەری تۆماس شێلبی هەیکەلی و چیڕۆکەیە بەڕاستی. دەمەکانی دیکەش لەگەڵ ئاری پێکەوە قسەمان دەکرد لەسەرەوەی کەوا چیمان بەدڵە چیمان بەدڵ نییە چۆنە چیرۆکە و چیرۆکە و هایە پێشەوەی بێمە ناو بابەتی دەمێ پێتان بڵێم کەوا وەرزی شەشەم دوایین وەرز دەبی کۆتا وەرزی زنجیرەکەیە دەنگۆ هەیە هیتلەری تێدا بیە و جارە باسی هیتلەری بکاتن ئەدۆڵف هیتلەر واتە سەرۆکی نازیەکان دەنگۆیە نازان فەرمیە خودنا دەنگۆ هەیە کەوا لەوانە شاهدی لە بەرەوەی ئەو ساڵانەیە کە بزەبت بز بەس ساڵانی 39 41 دەکا 1939 ئەو کاتانەیە کەوا ناوەڕاستی جەنگی جیهانی دووەمە بەپێی دەنگۆیەکان بی ئەو دەنگۆیانە کە من خوێندومە جا نازانم وەیان نا دەڵێ تۆماس شێلبی دەیەوێت ڕکابەری هیتلەری بکات چونکە بەڕاستی ئەو کابرای ئاری لە وەرزی یەکەمەوە دەیبینین تاوەکو ئێستا تاکە ئیش کە دەیەوێت بیکە بەزاندنی خەڵکی گەورە و بەدەسەڵاتە ڕاست یەکەم کاری کە هات کردی هاتۆ ناو عایلەکەی خۆی لادانی ئارتەری برای بوو لە حکمی عایلەی گەورەکەی برا گەورەکەی خۆی لادا وەکو برا بچووک هاتە ناو وەزعەکەی عایلەکەی خۆی داگیر کرد. بەس لە هەمووی لە سەرەتاوە تاکو ئێستاش تاکە ئافرەتە کە لە پشتیتی پورەکەیەتی. پورەکەیتی. عەقڵی ئەو کابرایە. پۆڵی. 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 ڕێک عەقڵی ئەوە. بەڕاستی کارکتەری پۆڵی چۆن دەڵێی بزەبت عەقڵەکەی ئەو عایلەیە. ڕێک. ئەمن زۆر زۆر تۆماس شێلبیم پێ کارکتەرێکی زیرەکە وەکو کارکتەر زۆر بیر دەکاتەوە بەڵام زۆر جار لەسەر مەسەلەی تۆڵە سەندنەوە ئەو شتانە پێشچوی ڕەش دەکە لەوانەیە بڕیاری نادروست بدا بۆیەش عقلیەکەی ئەو کابرای لەوەیە کە پرس بە پلچی دەکە پۆڵی دەکا کە ئایا ئەو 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 شتێک کە دەمەوێت بیکەم کاردانەوەی چ دەبی دواتر یەکسە پۆلی پێی دەڵێ ئەگەر تو ئەویشەی بکەی دوای ئەو ڕوودەدا دوای دەبیت ئەوی بکەیەوە دوای ئەو دەکەوت پێی دەڵێ ئەو زنجیرە کردارەکان چ دەبی لە هەمان کاتیشدا پۆلی زۆر کات ویستیتی دوورکەوتەوە لێی بزەبت ئاخە لەبەر زۆر کات پۆلی دەیەوێت بژی دەیەوێت بژی دەیەوێت لەو شوێنە پیسەی دەربێ کە ناوچەی بێرمینگهامە شوێنێکی بێرمینگهام دەیەوێت لەو شوێنە دەربێ کە تەنیا دووکەڵ دایپۆشیە بەڵام تۆماس خۆڵەمێشی جێی خۆڵەمێشێکە تۆماس شێلبی بەویشەوە بزەبت تۆماس شێلبی لۆ ئەو عایلی لەوێ هێشتیتەوە تاوەکو ئێستا پێنج season ی ڕابردوو لەبەرەوەی بەبێ عایلە هیچی پێ ناکرێت ڕاستە تۆماس شێلبی نەفەرێکی بێ عەقڵی خە سەریع لێکدانەوەی دەوێتن وەکو ئارتەری برای تاوەکو بەکاری بینی بەکاری بینین لۆ شەڕ و لێدان بالضبط نەفەرێکی دەوێت عەسەبی وەکو وی نەفەرێکی عاقڵیشی دەوێت لە پشتەوە فەرمانی پێ بکە شتی باشی پێ بڵێ وەکو پۆڵی پێویستی بە هەمووانە تۆماس شێلبی بۆیەش بەڵام لە season ی پێنجەمەوە spoil نییە لە season ی پێنجەم دەرەقەتی یەک کەسی نایە کە لە season ی یەکەم دەرەقەتی خراپەکارەکەی هات لە ناوی برد season ی دووەم بە هەمان شێوە سێم بە هەمان شێوە چوارەمیش بە هەمان شێوە بەڵام پێنجەم خراپەکارە گەورەکە لە سیاست وەرداوە خۆی لە سیاست وەردە نەیتوانی دەرەقەتی نادوە و شکستی هینە یەکەم جارە شکست بینی مەسەلە سیاستە زنجیرەی سەرنجڕاکیشە چاوەڕوانی وەرزی نوێمە هیوام وایە وەرزێکی نازدار بی نازانم جەماعەتی comment ی ئێوە ئەگەر زنجیرە Peaky Blinders تان بینیوە یان نەتان بینیوە بۆچونی خۆتان لەسەر زنجیرەکە دەربڕن چۆنە چۆن نییە یەکێکیش نووسیتی هانی نووسیتی Fortnite season 6 began بەڵێ بۆرزی شەشەمی یاری Fortnite دەستی پێکرد بۆیە من باسم نەکرد وتم چونکە بەڕاستی زانیاری نییە لەسەری دەمێت تۆزێک ببینم بزانم چۆنە ئەوجا چۆن بتوانم بە موبایل پەیوەندی بکەم هاوڕیان ئەگەر توانای پەیوەندی بکەن لەسەر شاشەکەی ئەگەر مەسەن لە یوتیوبی سەیری دەکەی لە شاشە ڕقەمەکان نووسراون هەر پەیوەندی بکە توانین هەڵیگرین بۆ کەسانی ڕادیۆش گوێ بیستن ژمارە تەلەفۆنی 066 210 24 89 066 210 24 88 خۆشەویستان دێنە سەر تەوەری پێنجەمی ئەو جارەمان ئەویش بە باسی Game Pass ی بکەم ئاری لەبیرتە نازانم تو PlayStation دووت بەکاری ناکەیت بەزمی کڕینی DVD لەبیرە دەچی DVD دەکڕی دەتخستە ناوی و گەمەتی خۆت ئاری ئێستا هەنمە دنیا گۆڕێ ئێستا شتەکان ئاسانتر بووە ئەتە هەموو جارەوە چ شختی پێ دەکرد بڕۆ نازان بەچ بشۆ بەچ بە زاهی قاپان بیشۆ پەلکەمۆفاینەی خۆت بیسڕەوە پەلکە مۆزی پێوێ تاوەکو شریتەکەیش بکە ئاری ئێستا مشکلان مایە ئێستا ستەکەیت و ئێستا تو مانگانە دە دۆلاری دەدەیە خزمەت گوزاریەک نای Game Pass ە لەسەر Xbox ی هەیە تەلەفۆنمان لەگەڵە okay چێمان لەگەڵە توانە توانە سڵاو لێبێ کاکە توانە چۆنی حواڵی تۆ لە کوێن دەرە پەیوەندیمان پێوە دەکەی لە چەمچەماڵ و ڕێز و خۆشەویستیمان هەیە زۆر سپاس کاکەشی وڵا بۆ شتێ پەیوەندی پێوە فەرموو گیانەکەم وەڵای لێرەوە ئەمەوێ بڵێم زۆر زۆر سپاس دەکەم بەڕاستی یوتوبەری. سپاس دەکەم برا مەمنونم. وەڵای شەر نییە بۆ بابەتی خراپ یانی کێشەیەک دەوێ هەقە جا جاش بۆ باشیت پەیوەندی پێوە بکرێ. سپاست دەکەم ئەزیزی برای گەورەی سپاس بۆ سەیرکردنی ڤیدیۆکە سپاست دەکەم برا سپاس مەمنون مەمنون بە پەیوەندەکەت زۆر سپاس سەرچاوان سەرچاوان سپاس مەمنون لۆ پەیوەندەکەی ئاری ئێستا وەکو جاران نمایە بچی دیVD بکڕی شەکە ئاسان بووە دەچی دەکەی خزمەت گوزارێک هەیە بەناوی گەیم پاس چ دەکەی دە دۆلاری خۆت دەدەی زیاتر لە 100 گەمەت هەیە توانی بە خۆت- مانگانەیە مانگانە تەواو. مانگانە دە دۆلاری دەدەی 100 گەمەی لە بە خۆت داڵۆند کە مهم. هەموو مانجێش گەمەی ڕاقی گەمەی شاز دێتە ناو گەیم پاسی جاری وایە گەمەکان باشە جاری وایە گەمەکان وەسەتە جاری وایەش گەمەکەت بە زۆر زۆر بەدر نییە بەڵام لەگەڵ لەگەڵەوەی 100 یاری خۆت هەر هەیە مهم. جا یاریی نوێ هەیە بە ناوی ئاوت ڕایدەرز کە بڕیارە ئەو مانگە بڵاو بکرێتەوە ئەو یاریە نرخی 6 دۆلارە لەسەر پلیستەیشنی هەر بە عام 6 دۆلار نرخی بەڵام ئەگەر تو ئێکس بۆکست هەبی ئەو گەیم پاسی وتم ئەوت هەبی بە خۆڕای وەری دەگری وڵا باش کورە یعنی گەیمەران نازانم لەوەی زیاتر چتان دەوێت بەڕاستی ئەمن لە بیرمە گادۆڤواری یەک بوو یان دوو بوو شریتەکە ئاری لە شوێنێک دەوەستا ڕادەوەستا ئیش نەدەکرد چمە بازاری گوتم کاکەەوە لە مەرحەلەش ڕادەوەستی زای مەرحلەکە چندر بڵا بزانم گادۆڤار یەک بوو دەچێت ناو سەحرایەکی پەیکەرەی لێ بوو لە ناو جێیەکی سەحرایەکە شوێنەکە بوو پەیکەرەی لێ بوو لە پشت پەیکەرەکەی شوێنەکە بوو دەبێت ئەوها دادگربە چۆن دەڵێ دەستکێشەکە بوو داد دەگرت درکەیەک دەبەوە جاکە دەچمە ناو دەرگەیەکە لۆد نەدەبوو نەدەهات یاریەکە شریتەکە لەوێ کاری نەدەکرد جام چوومە بازاری لە بیرمە بە زۆر لە مێژە باز دەکەم لەوانەیە 2009 هەشت هەفت ڵای لە بیرم نیە بزەبت ئاری چمە بازار گوتم کاکە ئەوە شریتە لە فلان شوێنی ئیش ناکە کابرا گوتی ئیش ناکە ئیش ناکە وەرە برا ئەوە شریتەچکە کەی چیمە مارێ گەمەی بکە ئەجا من بە خەزنم هەبوو ها بەس گوتم بارە بداتەوە بێم کەم نۆ مشکلەکە دووبارە بتەوە ئیش خەزنەکەی بی چەندە سێ سعاتە سێ سعات ڕۆیشت من ناو یاریەکە سێ ساعت سێ ساعت خۆ گەمەی بکەم ڕادەوەستەوە نفسی شوێن سەلام هەر ئەو بی لە تو وەرگرتەوە دایتە وەرگرتەوە دایتەوە چووم وەکن کابرای چووم وەکن کابرای گوتم کاکە ئەو گەمە دیسانەوە هەیە ئیش ناکە لە هەمان شوێنی کابرا گوتی کورە بابە کو دەبی تم بە قورعانەوە هەلێ ئیش ناکە کاکە چ بکەم مردم هەندی بێمە بازارە بچمەوە با بازار بچمەوە هەتا نەز نەمردم یعنی مەکتب من لە ڕزگاری بووم لەکە بازارە بیش دوو شقا بوو بەس لۆ خۆشی ئەو قسەی دەکەم گوتمە کابرای گوتم کاکەم پلیستیشنەکەی خۆم دەینم سپێنێ یا لەکنە خۆت تاقیکەوە بەس کابرا گوتی خۆم سێ سەعات دانای چونگەمەکەی بکەم گوتم کاکەم پلیستیشنەکەی خۆم دەینم خەز نەوێندەر دۆم دانێ ئازە خۆشی چیڕۆکێ ئەو شتەی باس دەکەم لێرە یاری پلیستیشن دووەکەی خۆم بردە بازاری خەزنە کابرا دەدانە شریتی خۆی تاقی کردەوە هەمووی لەو جێ ڕادەوەستا ئەمن وتم زام کابرا زیرەکە زای مشکلەکە چییە ئەم دەمزانین چییە بەس ئەو نەیدەزانین چیاری کابرا گوتی کاکە تێناگەم نازانم لۆ هەمووی ئەو گەمە لێ ڕادەوەستی ئەمش گوتم حیاتم گوتیە گوتم ئەو شریتانە هیچی ئۆریژنال نییە یەک شریتە کۆپی کرایتەوە لەسەر هەمووی ئەو شوختە لە شریتی ئەسلەکەی هەیە لەسەر هەر هەمووی کۆپی کرایە خۆش بوو زۆر خۆش بوو ئەڵا کاک کاورە تێگەیشت کاکە ئەوەندە کۆپی کرد بوو هەمووی دەرینە داینا دوسێ دوکان گەڕین شتەکەمانیتە ئۆریژنال ئۆریژنال نیە ئەیشە کۆپیە بەڵام کۆپیەکی جیاوازە لەو کۆپی باشتر باشتر هینا من کارمان پێکرد مشکلەمان علاج بوو جا بەستەکەی من چێ لەو قسەی لەوەیەکەوە ئێستا ئۆنلاینە ئێستا شریت ناوێ گەیم پاس دێت داڵۆند کە ئەتەرنێت یەکسەریش خۆی دەکای خەتی باشێ لە کوردستان داڵۆند کە بەس خزمەتگوزاری باش بوو ئێستا خزمەتگوزاری زۆر باش بووە گەیمەران بەڕاستی کورە گۆ ئەنگۆ بەخوانی ئەنگۆ لە بەهشتێ دەژین ئاگاتان لە خۆتان نیە لەناو دنیای گەیمی دەرێ ئیشەکانتان زۆر لۆ ئاسان بوو ناپێویست ناکە بچی هیچ شوێنێک ئینتەرنێت داڵۆن تەواو. ئەتو تەقریبەی هەردوو زەمەنەکە دیتی ئەوەی سیدی بڕۆ بکڕە و بینە و قەدیمەکەشم کرد سێگا شریت کاسێت ئەوە هەریکت دەکرد بەنا دەوت بزمان پێ دەینە تا ئیش بکاتن ئەو سەردەمەشم دیت ئێ لەگەڵ ئێستاش کە ئۆنلاین و هەر ئەو بەزمانەیە کامیان تام و چێژی زیاتر بوو ئازە دەگەڕێتەوە سەر ئەمن پێشترم پێ خۆشترە وەکو کڕین ها تامەکە لەوەی بوو دەچمە بازار دەم کڕی دەهاتمەوە ماڵ ئەوە تامەکە بوو یان سیدێک لە برادەرە چوەگری خۆ بالضبط. یەکەش کە بدەویەوە بەس دەگەڕ دە- دەگۆڕێ لەبەرەوەی سەردەمی اه، چۆن دەڵێ هەرزەکاری ئەو کاتێک کە تام لە ئەو جۆرە شتانە وەردەگری بۆ تایبەتتر من ئەو تام لێوەگرێ بەڵام ئەکیدم لەوەی کەەوە زۆر خەڵکێ تام لە ئێستا وەردەگرن چونکە تەمەنی خۆیتیان ڕاست دەگەڕێتەوە سەر تەمەن هاوڕێیان دێمە سەر تەوەرەکی دیکە کە ئەویان بە کورتی باز دەکەم زۆر درێژ نییە لەبەرەوەی دەمەوێت کاتەکە بە کەشتێکی نوح لەسەر مانگ بدەم لەگە پلیستشن 5ەکەی بۆی چاوەڕوانی ئەو دوو بابەتەش بن زۆر گرنگی پێ دەکەن لەگەر نێتفلێکسەکەی ئەو لەلام زۆر گرنگە با باسی جەسس لیگ بکەین کریسفر نۆڵان چی بە زاک سنایدەر وتیە زۆربەتان زاک سنایدەری و جەسس لیگ ئەوەی زاک سنایدەر و کریسفر نۆڵان دەناسن کریسفر نۆڵان دەرهێنەری فیلمەکانی باتمان بیگنس و دارک نایت و پرستیج و ئینسپشن و کورە فیلمە نوێیەکەیان ناوەکەیم نبیر نییە تێنێت و فیلمی زۆرە و کابرا یعنی کەسێکی زۆر باڵادەستە لە ناو دنیای وەرنە برۆس لە ناو دیسیش کاتی خۆی باڵادەست بوو ئەو کابرای هەڵسا بە زاک بە زاک سنایدەری وت کریسفر نۆڵان بە زاک سنایدەری وت سەیری جەسس لیگی کۆن مەکە ئەو جەسس لیگی کە لە سینەما عرض کرا جا زۆر خەڵک لەوانەیە تێبگەن لەو قسەی لەو خەڵکانی کە تێش ناگەن بابەتان بڵێن مەسەلەکە چییە زاک سنایدەر دەرهێنەری فیلمی جەسس لیگە جەسس لیگ ئەو فیلمەی کەوا وەندەر وومن سوپەرمان باتمان و ئەوانەی هەموو تێدایە پێکەوە ئەو کابرا کاری دەرهێنان لەو فیلمەکەی دەکراری لەناکاو کچەکەی خۆی خۆی کوشت کچی ئەو دەرهێنەرێک ساڵی 2016 16 حەفدە ئەو کابرایە لە فیلم کشانەوەی لە فیلمەکەی کشاوە لە بەرمنانی و فیلمێک شا لە کای تەسویری بوو کۆپانێ وەرنەر برۆس چی کرد گوتی کاکە مادەم ئەتوو بە تازی ئەو شتانە خەریکە من ڕێز لەو شتەی تو دەگرین بێگومان بەڵام لایەن نەفسی تەواو نیە لایەن نەفسی تەواو نییە ئەمەس دەکەین فیلمەکەی تو دەدەینە مخریزە چکە تاوی کاتن ئەوش گوتی نەخێر وتی مەیدەن لەبەری ئەو فیلمە بەخۆی نووسیتی زۆر خۆی پێوە ماندوو کردووە گوتی نەخێر دێمەوە بەڵام کاتم ڕک پێویستە ئەوانیش جەماعەتی وۆرنەر برۆس کۆمپانیایەکە بەرهەمێنەری فیلمەکەی گوتیان ئەمە دەمانێت لە کۆتایی 2017 فیلمە بڵاو بکرێتەوە نامانێت تاخیری بکەین چون پارە ڕاست دەمانێت پارە بەدەست بینین زاک سنایدەر گوتی نەخێر ئەمە ڕازی نیمە بەڵام بە قسەی وی نییە بێگومان کۆمپانیا بڕیار دەچکە ئەویش کارمەندەکە لە کۆمپانیا تەعین کرایە عەقدی هەیە چیان کرد فیلمەکەیان لە زاک سنایدەری وەرگرت کە زۆر زۆری پێناخۆش بوو بێگومان زاک سنایدەر نزیکەی چوار سەعات فیلمەکەی تەسویر کردبوو یعنی مۆنتاژێکی چوار سەعاتی لە بەردەست بوو ستۆدیۆ دەیگوت چوار سەعات زۆرە دەی دوام کێ دو ساعت و نیو زاک سنایدەر ڕازی نەدەبوو دەیگوت فیلمەکەی من چوار سەعاتە دەبی چوار سەعات نمایش بکرێت سینەمای ئەو فکریە من دامنەوە هەیە بەڵام زاک سنایدەر نما ئێستا دەرهێنەرێکی نوێ هینە ناوی جۆ جۆش سویدنە جۆش سویدن کەسەکە پارەی بدێت توانی شتە بکە لەو جۆرە دەرهێنەرانەیە ئەتە بە قسەی کۆمپانیایەکەی دەکا جۆس ویدن چی کرد دەستکاریی کاملی ئەو فیلمی کرد ئەو هەموو ئیشەی چەند ساڵ نزیکەی ده ساڵە زاک سنایدەر خەون بەوەی دەبینی جەسدێکی دروست بکە جۆس ویدن هەڵسا ئەو فیلمەی زاک سنایدەری بە تەواوەتی گۆڕی زۆر دیمەنی سوپەرمانی دووبارە تەسویر کردەوە شتەکانی تەسویر کردەوە دنیایەکی کۆمیدی بە فیلمەکەیدا کە زاک سنایدەر نایە نەیدەویست فیلمەکە کۆمیدی بی دەویست superhero یەکی جدی بی زۆر جدی بی جۆس ویدن هەمووی دەستکاری کرد جا کریسفر نۆڵان ئێستا ئاشکرا کرایە کریسفر نۆڵان بە زاک سنایدەری وتبوو وتبی تەمەشای ئەو فیلمەی مەکە کە دروستیان کرد دڵت دەشچێ ئەو هەموو ئیشێ کردیتت بە خەسار دەڕوە بێگومان فیلمەکە لە سینەمای بڵاو کرا 2017 من یەکم لەو کەسان ڕۆژ یەکەم چمە سینەمای سەیرم کرد بەدڵمان نەبوو لەبەرەوەی دەمانزانی ئەو فیلمە ئەو فیلمە نییە کەوا زاک سنایدەر وەعدی بەمە دابوو چەند لە مێژە فیلمەکی خراپ خراپ نەبوو بەڵام زۆر شتیان دەستکاری کردبوو زۆر دیمەنی گەورەیان لادابوو مەسەلەن ها چۆن دەڵێی کارەکتەر کە دێتە ناو فیلمەکی پێویستە چەندین چیڕۆکی هەبی بیناسێنی ئەوان چیان کردبوو چڕۆکەیان لادابوو کسە کارەکتەرەکە پەیدا دەبوو ناخۆش بوو ئەو ساڵ ئەو ساڵ وۆرنە برۆس چی کردیە لەبەرەوەی خەڵک زۆر داوای ئەو فیلمی زاک سنایدەری دەکاتەوە کۆنەکە چی کرد ئەو شتێ لە بۆ بزنسی خۆی بەکارینە گوتیان okay فیلمەکەی زاک سنایدەرتان دەوێ نیە هەموو خەرە گوتیان کورەکو نامانێت طبعا دەمانێت ئەوان وەکو نێتفلێکس app ەکی نوێیان بڵاو کردەوە بە ناوی HBO Max ئاریتیان کردی ئەو فیلمە چوار سەعاتی زاک سنایدەری گوتیان زاک سنایدەری وەرە مۆنتاژ و تەرتیب مۆنتاژی کە تەرتیبی کەوە بڵاوکەوە بە ناوی زاک سنایدەر جەسس لیگ هەموو خەڵک دەیەوێ پارەش سەرف دەکە خەڵک تاوەکو بیبینی و لە سینەماش عەرز دەکرێ چوار سەعاتیشە فیلمەکە بەس زۆر نییە ئێستا باسی ئەوش دەکەم زۆرە زۆرە بەڵام مەبەستی تێدایە مەبەست ئەو فیلمە بڵاو کراوە ئێستا ئێستا بزەبت هەژدەی مانگە ڕۆ چەند ئەوڕۆ شازدەیە سبەینا دەست بێ بڵاو دەکرێتەوە من زیاتر هەفتەی داهاتوو باسی دەکەم بێگومان review لە بۆ دەکەم زاک سنایدەر ئێستا ئەوەکەی خۆی گەیشت چۆن دەڵێ مرازی حاصل بواری فیلمەکەی خۆی ماندووبوونەکەی ماندووبوونەکەی کاکە ئازە زاک سنایدەر شتی باشە لۆ پارەی کار ناکە و کابرا یعنی گەڕاوە لە بۆ بەرەمێنانی و فیلمی دووبارە زۆر شتی دووبارە تەسویر کردەوە فیلمەکە کردە چوار سەعات یەک دیناریش وەرناگری ڕاگەیان بە فەرمی یەک دینار لە کۆمپانیای وۆرنەر برۆز وەرناگری لە بۆ دروستکردنی ئەو فیلمێک ئەو فیلمە نوێیە کەسیان. ئەکتەرەکانیش گوتیان ئەمەش کەس دینارێک وەرناگرین تەنیا لەبەر خاتری خزمەتکردنی زاک سنایدەریە چونکە زاک سنایدەر لە وەزعێکی زۆر ناخۆشی دەروونی لەو فیلمی کشێندرایەوە دەستکاری فیلمەکەشیان کرد و ناخۆشە وەت لێ بکەن فیلمێکی گەورە و زەبەلاح چەندی ساڵە خەریکی لێت بسێنەوە ئێستا فیلمەکە بڕیارە لە هەژدەی مانگ بڵاو بکرێتەوە کریستفر نۆڵان بە زاک سنایدەری وتبوو سەیری ئەو فیلمەی 2017 مەکە دڵت دەشچێ بۆیەش سەیری نەکردیە زاک سنایدەر تاوەکو ئێستا ڤێژنی 2017 کەم نەبینیوە. خۆشەویستان دێمە سەر هەر لەسەر ئەو بابەتە دەمینێنەوە لەسەر نێتفلێکس خۆشەویستان نێتفلێکس لە کوردستان تەقیتەوە ئێستا ئاری پێم سەیرە و زۆریش دڵخۆشم لە هەمان کات کەوا خەڵکی نێتفلێکس بەکاردەهینن بەڕاستی بەڕاستی یەک نووسیتی کاک ژیر نووسیتی جیهانی دیسیان مارڤل لە گەیم ئەو جارێ هیچ سەهند عوسمان نووسی بووی یەک دیناری وەرناگری بەس دۆلاری وەردەگری دابرانە دۆلارەکەش وەرناگری خەمن نەبی کاکە یەڵا بابینە سەر نێتفلکس یاری کێشەکی گەورە هەیە لە کوردستان کێشە نا بەڵام زۆر من غیر قانون نێتفلکس بەکاردێن یەک بە خۆم زۆر زانش بە خۆش ئەکاونتێکی زیادە یان نەبم دێ من وەکو خۆم ئەکاونتەکەی خۆم دایتمە خێزان بەکاردێنی لە ماڵەوە برایەکەم و ئەندامانی خێزانەکەم بەکاردێن بەڕاستی بەڵام لە دەرەوەی ماڵی مەش دەدەمە کەچی ئەوش خزمە دەدەمەویش یان دەرەوەی ماڵم دەدەمە کەچکەش بەکاری بینێ من پارەکە من پارەکەی دەوەست ئاش بە ئیسراحات بە بەلاش لۆ خۆیان بەکار دەینن ئەو زۆربەی خەڵک وایە لە هەموو دنیا یان بەزە کوردستان نیە هەموو دنیا وایە ڕاست نێتفلێکس دەیەوێت چ بکە دەیەوێ ئەگەر بێت و تۆ نێتفلێکس بەکاربینی لە هەمان خانوو نەبی یعنی هەمان ڕاوتەر نەبی ئەمان هەمان وایفای نەبی هەمان ئایپی نەبی هەمان نازانم چ دەکەن بزەبت بەڵام هەمان شوێن نەبی کە نێتفلێکسەکەی لێ بەکاردێ یەکسەر نامەک لۆ کەسەکەی درێ دەڵێت تکایە نێتفلێکسی خۆت بە خۆت بەکاربینە ئی خۆت بەکاربینە جا کو دەزانن دەبی یان داتای مۆبایلەکەی بزانن شوێنی جیاوازە بە GPS زۆر جیاوازە ئەجب مەسلەی سکوریتیش نایەتە ناو مەوزوعی لێرە سکوریتیش دێتە ناو مەوزوعەکەی یعنی ئێستا با بیڵێمە لۆ کەسان کە تێنەگەیشتن نێتفلێکس لەمە و دوا ئەستا نەبوویتە بڕیار بەڵام سەب سەبر لە چەند وڵاتەکە و کاری کردیە مەسەن لە ئیسپانیا ئیتالیا وەزام نەرویجیش ئەویشەی کردیە نێتفلێکس لەمە و دوا ئەگەر ئەتوو ئەکاونتی هاوڕێیەکت بەکاردێنی ئی خۆت نییە ئەتوو پارە نادەی ئەتوو بیکەیتەوە نێتفلێکس پێت دەڵێ ناتوانانی بیکەیتەوە داوا لێبرد دەکەم بڕۆ بەخۆت بکڕە ئەوەی کەسەچکەیە بەکاردێنی درێ ئەمە نێتفلێکس دەڵێ ئەمە تەنیا ئەو نێتفلێکسانە وەردەگرین کە لێک ماڵینە ئێستا ماسەرە معقول نییە ئەمن لەگەڵ سێچا کەسی عیلەکەی خۆم لێک ماڵ دەژین سێسا نێتفلێکسمان هەبێ معقول نییە زۆر دەکا مانگانە دەی پارەی زۆر بدەیت بەس لۆ ئۆفەرەی دایە بەخۆی چی داوە پرۆفایلەکان شتێکی باشە پرۆفایلەکان ئاری لەبەرێت لە یەک ماڵی چەند شاشەیەکت هەیە مۆبایل تابلێت ها ئێستا شت زۆرە تۆ من لە ژووری خۆم برایەکەم لە ژووری خۆی ئەو لە ژووری خۆی بەڵام یەک ئەکاونتە کێشەمان نییە هەر کەسە پرۆفایلی خۆی هەیە بەڵام کارەساتەکە ئەوەیە لۆ نێتفلکس یا لۆ منە لۆمە خۆشە حەز دەکەم یەک ئەکاونتی بدەمە دە کەسی دە هاوڕێی خۆشەویستی خۆم هەم پێکەوە بەکاربێنە بەڵام کارەساتەکە لەوەیە تۆ ئەکاونتی خۆت بدەیتە هاوڕێیەکت هاوڕێکەت بەکاربینی ئەوش بداتە یەک کەسی دیکە بەکاربینی لۆ لەبەرەوەی یەک پرۆفایل لێک وەختی پێنج کەسەتانی بیکاتەوە ئەتو چوار پرۆفایلت هەیە بە کیتسەکەەوە برێ پێنج پرۆفایلت هەیە چارفی پێنج 25 کەس لێک کاتی دەتوانێت یەک ئەکاونتی بەکاربینی جا ئەوە زەربەتی زۆر گەورەیە نێتفلێکسی بەڕاستی نێتفلێکس با پێتان بڵێم خۆشەویستان نێتفلێکس بۆ ئەو کارە دەکات کێشەی چییە؟ نێتفلێکس زیاتر لە 100 میلیۆن نا 200 میلیۆن بەکارهێنەری هەیە ئاری حسابی خۆت کە 200 میلیۆن بەکارهێنەرت هەیە هەمووش دایتی خەڵکی دیکە دەبیت چەند کەس نێتفلێکسی بەکاربینی وەڵی لەوانەیە دوو قاتە ئەکی دوو قاتە ئەو بەلای کەم بەلایەکمی دوو قاتە کە سێ قاتیش نەبێت ڕاست ئەمن ئەکیدم نزیکە لە 500 میلیۆن کەسی ڕۆژانە یان مانگانە هەفتانە نێتفلێکس بەکاردێنی بەڵام 200 میلیۆنی پارە دەدا جگە لە ئەکاونتی فەیکیش پێنج هەزاریەکان. بەس ئەتۆ ئەوەش بکە تەمەشا دەکەی ئەرە ئەکاونتی هەندە ئەدی پێنج پرۆفایلە کە خەڵک کە بەکار بز ئەدەوە بەکاردێنی. ناڵم ئەمە دەڵێم یەک کەس دەتوانی ئەکاونتەکەی خۆی نێتفلێکسی بداتە 25 کەسی لێک کاتدا دەتوانی بەکاری بینی مهم. واتە نەک 25 کەس 25 جیهاز لێک وەختی من دەتوانم ئەکاونتەکەی خۆم پرۆفایلەکەی خۆم مەسەلەن بەناوی ژیرە من دەتوانم لێک کاتدا لە مۆبایلی بیکەمەوە لە ئایپادی بیکەمەوە لە تەلەڤزیۆنی بیکەمەوە لە کۆمپیوتەریش بیکەمەوە مهم. لێک کات ئەز حساب کە گە هەر لە هەر شوێن و نەفەرک دانیشی کاتە پێنج کەس لەسەر یەک پرۆفایل توانین کار بکە کە جێگەی سەرنجە نێتفلێکس لۆ زۆ ئیشەی دەکە هاوڕێیان ئەوە پرسیارەکەی لۆ کاری دەکە لەوانە جێتان لێ بوو بی کۆمپانیایەکی بچووک هەیە ناوی دیزنیە بێگومان بچووک نییە مەقسەدمەوە تعلیقە کە زۆر زەبەلاحە دیزنی. دیزنی لە پاش ئەپڵ دووەم گەورەترین کۆمپانیا لە ئەمریکای لە پاش ئەپڵ ئەپڵ ژمارەیەکە 2 تریلیۆن دلاری هەیە وەکو پارە وەکو داهات لە پاشەوی کۆمپانیای دیزنیە بە تریلیۆنێک و 800 میلیۆن دلاری دیزنی وەکو کارمەند لە ئەپڵی گەورەترە وەکو بەرهەم لە ئەپڵی گەورەترە بەڵام پارەکەی کەمترە چکە تەکنەلۆژیای نافرۆشی ئەپل ئیدی بە فرۆشتنی ئایفۆن شتانە ئەو پارەی دەستکەتیە قۆری هەمانی بڕیتەوە بە کوردیەکەی قۆری هەمانی بڕیتەوە دیزنی لۆم نایاڕم خزمەت گوزاریەکی هەیە بە ناوی دیزنی پلاس وەکو نێتفلکسیە ئاری نێتفلکس نزیکەی ده ساڵی خیان تاوەکو 200 میلیۆن subscriber ی کۆکاتەوە دیزنی دیزنی پلاس زیاتر focus ی منداڵی هەیە بابەتەکانیان PG-13 واتە لە بۆ منداڵیان خوار 13 ساڵ ئاری لە هەشت مانگی 100 میلیۆنی کۆ کردەوە نێتفلکس زندەقی چووە هەر لی ترسایە زەبەلاحە کاکە دیزنی زۆر زەبەلاحە دیزنی هەر لە هەموو دنیا منافەسەی منداڵی ناکرێ ژمارە منداڵ دایمە لەدایک دەبی منداڵ تەمەشای هەموو شتێکیش دەکەم ڕاست بێحد ئەم یوتوبەرم دەزانم بێجگەرەوە منداڵ منافەسەی ناکرێ دایک و باوکیش هەوڵ دەدات شتێک هەبێت تایبەت بە منداڵان بسەبت دایک و باوک منداڵەکەی دەگریێ دەگریێ بێدەنگ نابی ئایپادەکە بگرە نێتفلکس یان دیزنی پلس فیلم خۆش تەمشاکە سپێنێ هەست مەستە لە خێر مەستە ڕێگەوە لەکنەی میم نییە ڕاست ئەوها بەڕاستی بۆیە منافەسەی دیزنی دەزانی منافەسە دیزنی ئێستا لە پێشتی ها 100 میلیۆن لە پێشە بەڵام ئەگە دیزنی بە هەشت مانجی بگاتە 200 میلیۆنی ئەکید بن لەوەی بە هەشت مانجی کە دەگاتە 200یش دەگاتێ منافەسەی ئەو قیتاڕی دیزنی ناکرێ جا دیزنی هێشتا لە هەموو دنیا بڵاوی نەکردەوە ها لە دوو وڵات سێ وڵات بەردەستە نەتەکس لە هەموو دنیا بەردەستە بە کوردستانیشەوە دیزنی پلس ناتوانێت لێ بەکاربینی لە هیندستانیش بەردەست نییە بەس هیندستان بەردەستی خلاص منافەسەی هیندستان ناکرێت کاکە ملیارە 400 میلیۆن کەس ئەوە مەبەستەکەیە ئەوە مەسەلەکەیە بینە سەر بابەتەکی دیکەی خۆش کە دەمێژە حەزم لێ باسی بکەم لەبەرەوە یەکجار یەکجار وەکو خۆم ڕقم لە گوگل کرۆمی دەبتەوە هەرچەندە زۆر زۆر باشە ئێستاش ڕۆژانە هەر گوگل کرۆم بەکاردێنم بەڵام ڕقم لێ دەبتەوە لەبەر چەند هۆکارێکی هەیە گوگل کرۆم یان مایکرۆسۆفت ئێچ دوو browser ی گەورە لە ناو دنیا با بەو کەسانی کەوا نازان browser چییە نازانم لە بن بەردی دەنووی یان مۆبایلت قەت بەکار نەهینەیە browser بەس لەوانەیە بزانانی بەس ناوە ئەوەکەی نەزانێ علمەکەی ئێستا لەوانەیە زۆر کەس برێ ئەو ئەو قسەیەش سەفاری بێ. سەفاری ئەو خۆمان قسەی- کە لە ئەو ئەپڵیە قسەیەش- ئەو قسەیەش دەرێ وایە. سەعاتەکە لەو قسەی خۆم پەشیمان بوومەوە لەو قسەی خۆم پەشیمان بوومەوە ئا، بێگومان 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 ئا، زۆر خەڵک دەزانن کەوا سەفاری هەیە گوگل کرۆم هەیە جەماعەتی ئایفۆنی هەم دەرێن سەفاری نارێن browser جەماعەتی ئەندرۆیدیش دەرێن گوگل کرۆم یان ئینتەرنێت بەڵام بە گشتەکە پێ دەوترێت browser ئەو بەرنمەی کە دەتوانین بچێ ناو ئینتەرنێت www لا کۆمار دەچێندەرە dot com ئەو شتەی بکەیەوە ئەو سایتە کە سایتەکی ڕاستی نییە لۆ خۆم گوتم لا کۆمار دەچێندەرە dot com ئەو شتێک کە لەوێ دەکەیەوە پێ دەوترێت browser جا دوو browser ی گەورە و زەبەلاح ئێستا لەسەر PC سەفاریشمان هەیە بەڵام سەفاری تەنیا لەسەر بەرهەمەکانی ئەپڵە بۆیە نایەتە ناو ڕکابەریە چونکە بەرهەمی ئەپڵ کەمترە لە PC و ئەندرۆیدی باس سەفاری ناکەم کاکە دەرێژی تەریخ کردەوە لۆ ئەی لۆ. مێرەکە ئای. ئەی لۆ کاک، چم کردی؟ با بێمە سەرەوەی کەەوە گوگل کرۆم ئێستا ژمارەیەکە لە زۆری بەکارهێنەر مایکرۆسۆفت ئێج ژمارە دووە بەڵام لە هەموو دنیاە مایکرۆسۆفت ئێج یەکێک نووستی ئەمە پێی دەڵێن زەویەکە زەویەکە بزە زەویەکە یان فۆکسەکەشمان هەیە فۆکسەکمان هەیە ڕیویەکە ئەوەشمان هەیە یەکێک ماوەکانی دیکە یەکێک نووسی بووی لە دەچێن دەڵێ فەیسبووکی بوو نووسی بووی تکایە لە مایکرۆسۆفت ئێج بەکاربین خەڵکی کوردستان شتێکی وای نووسی بوو ئازا منیش پێم سەیر بوو کە کەسێک لەو گۆڕی پۆستێکی ئەوها دەگوت بزانم چییە لێکم داوە تەمشام کرد بەڕاستی مایکرۆسۆفت ئێج زۆر خێراترە لە گوگل کرۆمی من ئێستا وەک خۆم کە بەگ دیکەمەوە مایکرۆسۆفت ئێج ها تازە لێرە شەمانە تازە تاقیم کردەوە پێشە بێ بنا بەرنامە مایکرۆسۆفت ئێج زۆر زۆر سەریعە لە گوگل کرۆمی سەریعترە جا چۆن سەریعترە یعنی لەبەر چ من مایکرۆسۆفت ئێجم پێ باشترە مایکرۆسۆفت ئێج لەبەرەوەی browser ێکی نوێیە دەیە شوێنی خۆی بکاتەوە نەفەرەکان track ناکە مەقسەدم چێ لەو قسەی کاتێک تو گوگل کرۆمی دەکەیەوە چەند سایتی دەکەیەوە لەناو گوگل کرۆم چەند ماڵپەڕ دەکەیەوە گوگل track ت دەکەواتە بەدوات دەکەوی ئاری ئایپیەکەت نییە وەردەگری بەدوات دەکەی بزانین چ دەکەیەوە لەبەر چ کاتێک کە تو سایتێکی بەسەر فیلمی دەکەی یەک تەنە ڕیکلامت لە بۆ دێ ڕاستە. گوگل کرۆم دەوێ بزانی ئەتوو لە چ کاتێک چ دەکەی وەبی ئەو جۆرە ڕیکلامانەی کە لە بۆ دێ کۆنترۆلیان بکە وەبی ئەو ئەو ڕێکلامانەت لە بۆ بنێری کە تو حەزت لێیە وەبی لای نەبەی ئەوە عادەتی گوگڵیە گوگل بەو نوعی ئەسەس زۆر خەڵک برێ گوگل کو پارێ بەدەست دەکەی کە هەموو شتێک free یە لە گوگڵی بەو نوعی پارێ بەدەست دەکەی ڕیکلامی دەفرۆشی ڕیکلامەکەش کو دەفرۆشی داتای تو ڕۆژانە چ دەکەیەوە وەردەگرێتە کۆمپانیاکەن کاکە بۆ منە دەرێ کاکە ئاری حەزی لێیە هەموو ڕۆژێ سعات یازدەی شەوێ تەمشا مسەسەلەی پیکی بڵایندەرسی دەکا لەو ماڵپەڕێ چ بکات و دەرێتە کۆمپانیاکەی کۆمپانیا ڕکلامەکە درێگەر ڕکلامت هەیە شکلی ئەو جۆرە درامایی دەدا لۆم بینە ئەم بە ئاری دەفرۆشم ئاری هیچ ناکە ئاری پارە دەکە لەگە ڕکلام بزەبت ئاری پاری نەدایە بەڵام ڕکلامە دەداتێ بەو نوعی گوگل پارەی قازانج دەکە و داتای تو دەفرۆشی ئاری ئێستا تا ئێستا مایکرۆسۆفت ئێج ئەو سیستەمەی دانە نایە track ناکە نەفەری بە دوای نەفەری ناکەوی بۆیە سەریعترە گوگل کرۆم ڕکلامی یەکجار زۆر ئێستا یعنی بێحەد زۆرە هەرچەندەوە تەنیا خەتا گوگل کرۆمی نییە بەخۆی ماڵپەڕەکانە ماڵپەڕ هەیە ڕکلامی زۆر دادەنێ بەڵام گوگل کرۆمیش دەستی هەوێ دەستی هەیە لە زیادکردن و شتانەی ئێستا بە بڕای من ماکرۆسۆفت ئێج بەکار بینن نارم ڕکلامی کەمترە ڕکلامی کەمتر نیە ئەویش ڕکلامی زۆرە بەڵام بەدوات ناکەوی ڕکلامەکانی و سریعتریش کار دەکە یەکجار زۆر سریعتر کار دەکە کە من وەکو خۆم ئەو بابەتەم لۆیە کردەوە لە بۆ ئەوەی خۆشەویست تاوەکو بزان کەەوە جیاوازەکەیان چییە گوگل کرۆم لەبەر چ خراپە خراپ خراپ نییە وەڵی ناتوانم بڵێم خراپ خراپە ئاری بەڵام دەتوانم بڵێ مایکرۆسۆفت ئێجی بەکاربین سریعترە ئەزمموی خۆتان ڕۆژان ژیانتان ئاسانتر دەکەم دەمەوێت لە خێوەستی مایکرۆسۆفت ئێجی بکەوە بکەوە سایتەکە لا کۆمار لە چندە dot com بکەوە یەکسەر بکەوە و بە پوختەکەی سریعترە لەگە چانیان مرتاین ئەوی بەکاربین بالضبط يلا سلام بابینە سەر کەشتێکەی نوحی ئەو بابەتە بابەتێکی زۆر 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 subjective پێ دەرێن بابەتێکی زۆر باسکردنی ئاسان نییە بەڵام دەمەوێت بە کەمترین کەمترین ڕەخنە باسی بکەم خۆی کەشتی نوحمان هەیە حەزرەتی نوح عەلەیهی سەلام کاتی خۆی بەپێی ئاینە ئاسمانیەکان وی کە دەڵێن ئەو زەمدرن ئای لە کوردستان بۆ شوێنەکەی چیای جودی چیای جودی باکوری کوردستان باکوری کوردستان بەڵێ کاتی خۆی پێغەمبەر نوح عەلەیهی سەلام چی کردە کەشتێکی گەورەی دروست کرد دوو دانە ئاژەڵی لە هەموو دوو دانە ینی دوو جۆری ئاژەڵ لە هەموو جۆرەکانی ئاژەڵی کۆ کردەوە لە نێر و مێ خرچێ ناو بە فەرمانی خودا خستێ ناو ئەو کەشتێ زەبەلاحەی تاوەکو کە خودا ئەوەی لە ناوبرد مرۆڤایەتی لە ناوبرد تەنیا نوح و عیلەکەی خۆی لە ناوبرد هەموو ئەوەی هەبوو مرۆڤایەتی ئەوەندەی هەبوو هەمووی لە ناوچوو هەموو شتێک لە ناوچوو زەوی بە کاملی لە ناوچوو هەموو بە ئاو زەوی بە کاملی لە ناو نەچوو زەوی بە کاملی لە ناو نەچوو زەوی ئەدی کو هاتەوێن دەر کو ماوەکە هاتۆ سەر زەوی نا ئەو قەومەی وی کە لەو شوێنە نیشتەجێ بوون خۆن خوا نغرۆی کردن تەمام بالضبط ئیتر ئەوە ئازا مەبەستم لە هەر ئەوەیە لە هەر شتێک نێر و مێیەک هاتە ناو کەشتێک لە هەر بالضبط شتێک. ئازا مەبەستی من ئەوەیە کەوا ئەو نێر و مێیە آه، لە ناو کەشتی نوحی بۆی بەناوبانگ کەشتی نوح مهم. کە بیر لە کەشتی نوح دەکەی یەکسەر نێر و مێ لە هەموو ئاژەڵەکەت بەبیر دێتەوە وایە؟ مهم. جا کۆپ دەستگای ناسا خەریک برم کۆمپانیا ناسا زۆر غەڵەتە بری کۆمپانیا ناسا دەستگای ناسا چونکە کۆمپانیا نییە دەستگایە لەلایەن حکوومەتەوە پاڵپشتی دەکرێت زۆر خەڵک لێک ناکاتەوە لەوان لێک نەکەن ئەم بەخۆشم هەتا مانگ پێشتە دەبۆ کۆمپانیا ناسا بەس تا خۆم فێر کردی برم دەستگای ناسا کۆمپانیانە بەڵام کۆمپانیا دی پێ وترێت دەستگا لە کوردی لەبەر کۆمپانیا نابی لەلایەن حکوومەتەوە پارەی پێ بدرێ ئەین چۆن دەڵێ ئەوە ئەوە جیاوازەکە دەبی کۆمپانیا سەربەخۆیە دەستگا سەر بە حکوومەتە دەستگای ناسا دەڵێ بەتەماینە جۆرە شوێنێک دروست بکەین لەسەر مانگ پێی دەڵێن ark ark لە زمانی ئینگلیزی واتە کەشتی نوح بۆش بۆ معنای دێ بزەبت ناسا بەنیازی چییە ناسا دەیەوێ لە هەر ئاژەڵەکی نێرومەیەکەی وەگری لە هەر پەلەوەرەکی یاخود باڵندەکی هێلکەی وەگری لە مرۆڤایەتیش لە هەر جۆری مرۆڤەک و جۆری مرۆڤ نایەکم جۆر مرۆڤ هەیە بەڵام لە شێوەی مرۆڤی ڕەش سپی ئاسیایی ئەوروپی غەربی تۆی مرۆڤەکان وەگرن لەگەڵ هێلکەدان لەسەر مانجی لەنا ئەو شوێنەی چەسپیکەن جێبەجانی چۆن دەڵێ هەڵی بگرن لە ناو جۆرە دەتوانین بڵێن ستارتکەرەوەیە کە ئەگەر بێت و لە داهاتوو دنیا لە ناو چوو مرۆڤایەتی لە ناو چوو لەسەر زەوی بتوانن لەسەر مانجی دووبارە ئاری دەست پێ بکەنەوە مەبەستی ناسایەوەیە جا من سەرەتا چیڕۆکەم خیندەوە ئەو جۆرە ستۆریەم خیندەوە باوەڕم پێ نەدەکرد ڕاستی بی نەموت لەوانەیە یەکێک نووسیبی بەڵام لێکۆڵینەوەم کرد. ڕاستیە ڕاستیە و ناسا بە جدی ئاری خەریکی ئەو کارەیە هەتاوەکو ئێستا سی ملیار دۆلاریان نەبۆتە ئارکەیە ئارکە ئارک ئەو ئارکەی ئارک سرڤایڤ ئەو ئارکەی ئەنگۆ دەڵێن هاوڕێیان جیاوازە ئەو یاریەکەی ئەویان باسی دەکەم باسی کەشتەکەی نۆحی دەکەم ئەو جیاوازە کە ڕاستی بگاتە جێ کەس بە غەڵەت تێنەگە ئەرێ وەڵا دەستی یاری ئارکەشف بوو ناسا بە تەماش تەشی لەو بابەتەیە دەیەوێت لە مرۆڤی جیاواز تۆی جیاواز و هێلکەی جیاواز داوای لێبوردن دەکەم کاگاری کۆکاتەوە و لە سەر مانگی دای بنێتن تاوەکو ئەگە مرۆڤایەتی لە ناوچوو بتوانن لەسەر مانگ دووبارە دەست بە مرۆڤایەتی بکەن و ئاژەڵەکان بەخێو بکەن جا نازانم چۆن ئەو کارەی دەکەن لە کاتێکەوە مانگ هەوای لێ نییە تۆ پێویستە دەبی دووبارە عینێک شارێک دروست بکەی شارەکە ئاری دەبی سەقفەکی هەبیتن تاوەکو ئۆکسجینە ناو مەسەنا دەبی شوێنێکی وا دروست بکەی لەسەر مانگ ئەو تۆ شتێک هیچ نەکردیە ئەوە شتێک کۆ دەکەیەوە بێگومان ئەگە بیانەوێ دەیکەن پارەیان هەیە دەزگای ناسا زۆر بە زۆر دەتوانی زای کووە یەک بەڵام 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 مەبەستیان بی دەتوان بیکەن مەبەستیان بەڵام زۆری دێ زۆر کەسیش لەوانەیە بڵێ ئەو شتانە هیچ ڕاست نییە نەچوینە سەمانجی ئەو شتانە بێگومان هەموو کەسێک بۆچوونی جیاوازە ناسا دەڵێت 2025 2026 یەکەم ئافرەت لەسەر مانجیە پێ دەنێتە سەر مانگ یەکەم ئافرەت لە مێژوو دەچێت تاوەکو ئێستا ئافرەت پێی نایتە سەمانگ یەکەم ئافرەت لە مێژودا پێی دەنێتە سەمانگ 2030 2035 یەکەم پیاو یان یەکەم ئافرەت هەرچ بیتن لەسەر مەریخی دەبیتن ئەوە پلانی ناسایە دێتە جێ ناتە جێ باوەڕمان پێدەی باوەڕمان پێ نابی ئەو بابەتە چی دیکەیە لە مەوزوعی دیکە باسی دەکەین. بۆ تا ئێستا ئافرەت نەچووە؟ ئەی نەچووە سەبەب؟ ئازا حەزم لێ یەکێک پرسیارم لێ بکەم زۆر سپاس کاک ئاری پرسیار لەم کرد لەبەر جوابەکەی زۆر بەسیتە لە ئینگلیزی پێ دەنێن superstition خرافیات بە کوردی خۆمان نامە عەرەبی خرافیات هەیە تاوەکو کاتی دەرچوونی زانایەکان ساڵی 1969 هەفتە ئەو وەختی ئەو superstition ە و خرافیاتە هەبوو کەەوە ئافرەت ناتانی بفڕی لەبەر ئەندامی هێلکەدانی لەناو جسمی ئەو خرافیاتە هەبوو دوای زانست لە ساڵانی نەوەتەکان سەلماندی نەخێری جوۆنیە ئافرەت شتانی بفڕی زۆر خەڵک زۆر زۆر خەڵک ئێستاش پێی وایە یاخود وا بیر دەکات و ئافرەت نابی سواری فڕۆکەش بی دەڵێت کێشەی لە بۆ ئەندامی هێلکەدانی دروست دەکا ڕەحمی دروست دەکا ئەوە زانست منداڵدان ئەو خرافیاتە هەیە منداڵدان بەڵام زانست وتی ناخێر شتی وان نییە ئافرەت شتانی بفڕی هیچ کێشە نیە و بینیمانە ملیۆنان کەس ئافرە ڕۆژانە سوار تیار دەمتی لە خواری کێشەشێنە نەفر هەیە حامیلەیە لەسەر ناو تیارەش حملی بووە هیچ کێشەی نەبووە جا ئەوە بابەتەکە هیوادارم زانیارێکم گەیاندبی خۆشەویستانم دێنە سەر تەوەری هین کۆتاییمان ئەویش PlayStation 5 لەسەر شێوەی کۆمپیوتەر کە زۆر زۆر دڵخۆشم بۆ هەواڵی چونکە زۆر سەرنجڕاکێشە gamer ان خۆتان ئامادە بکەن لەبەرەوەی جیاوازی نێوان PlayStation و Xbox و کۆمپیوتەر یەکجار زۆر کەم بیتەوە PlayStation 5 دەزانین کەوا console ێکی نوێیە یەکە لەو console انەی کەوا زۆر گرانە gamer انی کوردستان بەداخەوە هەمومان پێمان نەکردراوە دوو دقەمان مایە دوو خولەکیشمان مایە بەرنامەمان بەدا بەس باش هاتینە جارە ئەوش هەفتەی ڕابردن و بابەتەکان باش بۆ جارە PlayStation 5 کە دەبینە وێنەیە gamer ە کەڵسەیە PlayStation 5 پارچەکانی هەموو دەرینەیە case ی کۆمپیوتەرێکی نەیە ئەها کۆمپیوتەری PC ئەوە هەیە gaming ی ئەوە سیستەمی ئەوەی لە بەدادنێ ساکەرەوە بۆ ڕێکان دادنن ئاوی لە ناو دێ و دەڕۆ و تەرتی بات و شتانێک خۆیان پێ پرۆفشت ئەوکان جەماعەتەکانە ئەوی سێ پەروانە ئیش دەکە سێ پەروانە ئیش دەکەم ئەتو بەس گەمەی نازای ئەم گەمەی زاملۆت و گەمەی زین لەبەرەوەی ئەمن کۆمپیوتەریم سێ پەروانەی هەیە بۆڕی هەوای بۆڕی نازام چینە ئەو بابەتە زۆرە بۆ خۆم بینیمە لۆیە قسەیە دەکەم علی بابا دەنووسی ئەوە cooling system مامە دەزانم cooling system ە بەس دەبای بە عشاری وە برێم تاوەکو خەریک تێم بگا زان بۆ پێدەن cooling system جا کەسەکە ساوە ئەو cooling system ە ئەو سیستەمی ساکەرەوەی لەناو case ەکی دانایە بۆ پارچەکانی PlayStation 5 تێخستە واتە PlayStation 5 چی لەسەر شێوەی PC یەک دروست کردیە کە یەکجار سەرنجڕاکێشە شێوەکەی ئەوە وێنەکەیتی ئەوەی کە لە یوتیوب دەمان بینیم شتێکی سەرنجڕاکێشە حەز نیە باسی کەم هاوڕیان لەوانەیە بیرکەنەوە بڵێن ئایا جیاوازی هەیە ئێستا یاریەکان باشتر کار دەکە یان سریعترشت هیچ جیاوازیش دروست کردیە بەپێی قسەی ئەو کەسە بی کە ئەو شتەی کردیە من نازانم وەکو خۆم چونکە نەمبینیوە بەڵام ئەو کەسە قسەی کردیە دەڵێ هیچ جیاوازێکم بەدی نەکردیە لە بۆ PlayStation 5 لەبەر چ لەبەر سیستەمی PlayStation 5 سیستەمێکی داخراوە ئەو توانای کە دانرێ هەر ئەوەندەیە وەکو PC نییە PC کراوەترە سیستەمەکەی توانین دەستکاری بکەین. مامە ژیر ئەوڕۆ بریانی بریانیت خوارد ناوەڵ ئەوڕۆ بریانی نەخوارد ئەوڕۆ ناسی بوو بەس مقابلات خوارد بەس مقابل مقابلە لەبەرە بریان نەخوا گوتم بە ئاوی زۆر نەخۆم با پێم نەڵێن زۆر ناسک بوو ئێستا ئاوڕیان دەمێ پرسیارەکانی ئێوە وەگرم یەک خولەکم ماوە دەک دوو پرسیاری گریک جواب دەمەوە بزانم پرسیارتان هەیە ئاکاک ژیر باسی ئەو یاریانە بکە کە لەناو کورد و کورد ناوی کورد و کوردستانی تێدایە وەڵی باسم کردیە دوو سێ جار لە بەرنامەی هاشتاگ بەڵام هەموو یاریەکان بە باشە باسمان ناکەن لێ باسیان ناکەم ئەی کاکە ئەی کاکە بابت خوارد کەبابت خوارد کەباب کەباب ناڵە کەبابیشم نەخوارد کەی دەڵاسەڤەز دوو پارت ئۆنلاین دوو هاوڕیان ببورن ئەوڕۆ وەڵی مامە ئەتاکت بەدڵە بەڵێ ئەتاکە و تایتنم زۆر زۆر بەدڵە یاری کوردی هەیە بەڵێ هەیە یاری کوردی هەیە و یاریشمان هەیە سە کورد سە کوردستان ماینکرافت دەکەی ئینشاءاللە ناوم بێنە زانیار پرۆدە علی بابا گەیمەر ریاکشن بۆ پیکی بلایندەر باسمان کرد ئینشاءاللە کە وەرزی نوێش هات باسی دەکەم زیاتر کاک ژیر تکایە جوابم دەرەوە دیسی یان مارڤڵ لە گەیم وەڵاهی لە گەیم تاوەکو ئێستا یاریی گەورەی مارڤڵ تەنیا سپایدەرمانمان هەیە لە دیسیش باتمانمان هەیە بۆیە ناتوانم هیچیان بڕیار لەسەری بدەم کەی PS5 دەبێتە 500 دلار مانجی هەفت لەوانەیە و ئینشاءاللە مامە ژیر بۆ ئاڵای کوردستان نەهاتوتە ناو ئیمۆجیەکان ئەوە داوامان کرد هەمومان پێکەوە لە کەمپینێکمان کرد لە بۆ ئاڵای کوردستان بێتە ناو ئیمۆجی بەڵام تاوەکو ئێستا کۆنگرێسی ئەمریکا نەوە درم کۆنگرێس نانا هەروەیە ئەوە ناوی چییە کۆشتی سپی ئەمریکای چکە لەوێ دەکرێتن ئەوان دەبی زیادکەن تاوەکو ئێستا تەمشای نامەکانی مەی نەکردیم لۆ لەبەرەوەی ئەمە لێر دەژین فاینal فانتەسی 7 ریمەیک چ بکەم فاینal فانتەسی 7 ریمەیک ئاسان تێنەگەشتم پرسیارەکەت سەیری نارۆتۆ بکە ئینشاءاللە لای زۆر باس دەکەن مامە ژیر چیت هەیە بۆ وەن پڵەس بەس مەڵێ ڕێزم هەیە بۆ ژیر دەرێن سەر پێی دەخۆی وەن پڵەسی نۆ سەر پێی ناخۆم ناوەڵە دوژمنمە زۆر بکەێتەوە خۆم دەمزانی بەسەر پرسیارەکە بەس تکایە ئەگەر بڵێ خواتان لەگەڵ و ئەو شتانە باشە کاتەکەمان کۆتایی پێهات خۆشەویستانم زۆر سپاس بۆ بینینی ئەو ئەڵلقەی بەرنمەی بەژیری ئەوە کەسانی کە لایکیان نەکرد تکا دەکەم لایک کەن و کەسانی رادیۆ گوێبیستمان بوون هەموو هەفتان کاژمێر چواری دوای نیوەڕۆ لە ڕۆژانی سێشەم لەگەڵتان دەبم من ژیر زیاد لە بەرنامە بەژیری ڕێز خۆشەویستی کاکە ئاری لە رادیو کوردستان 24 تا بەرنمەیەکی دیکە خواتان لەگەڵ.